یەک دوو سێ چوار. بیاین به روی زندگی همه درا رو وا کنیم غصه ها رو جواب کنیم خوبی ها رو سنا کنیم. هرکی تلاش بیشتره ناز و علاش بیشتره تکون بده طلا رو بیشتر ببر دلا رو. تیرینگ تیرینگ طلا. هەمووان هاوڵاتان. همه مهمونا دستا به بالا میخوایم یکیشیم و بخونیم حالا دلبری کنیم و ببریم دلا بپریم پایین بپریم بالا. ئەی قوڕبە تەپڵی سەرم دەم و چاوتان داپۆشن حاجی هاتەوە خۆتان داپۆشن خێرا خۆتان کە دەی. داپۆشن حاجی هات حاجی هات. یاخوا بەخێر بێی تۆ نوقڵەکەم فەرموو. بەسە دایکە بەخوا عەیبە عەیبە. دەلاش دەلاش یاع. گوڵەکەم خانمەکەم من هاتمەوە ها خۆ ناڵی گوێم لە دەنگت نییە شەهین شەهینە خاتوون خاتوونە چەندە جوان بووی ئەم شەو نازدار خاتوون ئەو تۆ لە کوێیت کەناری بابە من هاتمەوە بە ناخێری گیانم وەی خوا برام بڕۆ بە دەستی خۆم مێردەکەی خۆم کوشت وەی بە قوربانتان بم یەکێ لە ئێوە حەبێ مەبێکی پێ نییە ئەرێ دکتۆرێ مکتۆرێکتان تیا نییە ئەی خوا مێردەکەم باشە فەوتا. دایکی وەڵڵا من کوشتی باشە خوردی بەس چیکەی تر کردەوە. خۆت کوشت هیچی بەخوا نییە مەبەست کوژایەوە بوراوەتەوە کوژایەوە کاری خۆیەتی خۆی سەیر کردووە بە سمێڵی کە مردوو چی لێ هاتووە. ناپیاوی ڕەزیلی موعتاد. دابڕزێ کچێ ئەمە باوکتە. ئەوە باوکی منە؟ باوکی من ئەو کەسەیە کە لەژێر خاکا خەوتووە. دەلاچۆ. نەکەم کابرا لات و پوتە. بەسە دایکە عەیبە ئیتر بەسی کە. مێردی دووەمیشم ڕۆی هەی ڕۆ. هەی خوایە گیان تۆ بەخوای ئەوە چیەکەی ئەوە چیەکەی خۆ لە مەسبەح دەرنەهاتووە. مەگەر دکتۆرت نەدەویست کچێ؟ دەمەوێ بە دەمی خۆم هەناسەی بدەمێ. غەڵەتت کرد پیرێژن خۆ لە ئاویان دەرنەهێناوە بەو فێڵە ئەتەوێ ماچی کەی لاچە لەبەر چاوم ئەی ڕۆ. هەستە بڕێ. هەی ندی و بدی. دایکت نەدی و بدیە. هەستە لە پا بڕۆ لە پا باوەشێنەکەم. کەس مێردی نییە تۆ نەبێ. مامانەکان بوونەتە دکتۆر. ئیشی عەکسە خاتوون گیان ئاسان وەریگرە. حوجەتی یەک دەقە دڵم وێسیا. کچێ بە قوربانت بم کۆترەکەی من خۆ من پێم وتی لەم جۆرە دانیشتنانە دڵم تەنگەبێت. یاڕەبی ملم ورد بێ ڕۆژی لە دایک بوونێ بوو ویستم سوڕپیازێ بکەم ئێستا باشی هەنگوینەکەم. ئا ئا ئەرێ باشم. بیژەنن دەی بیژەنن ئامێرەکان کە لە دایک بوونی گەورە پیاوی مەجلیسەکەمان حاجی جەمالی حوجەتیە Happy birthday to حاجی جەمالی حوجەتی حوجەتی. دەی خانمەکان وەرنە ئەم لاوە ڕێگە بکەنەوە حاجی گیان یەت فەرموو خاتوونەکان سەیر مەکەن و دانیشن خانمەکان فەرموون دانیشن فەرموو تکایە لەم لایەوە دانیشن سەیر مەکەن. خنده کنون شمع رو روشن کنیم لباس شادی همه بر تن کنیم این زندگی شیرین تر از نباته خنده به روی دوست و دشمن کنیم. دانیشە بە قوربانی ئەو تەپڵە سەرەوە بم. ها ئەوە وێنەی منە لە دایک بە بوونێ پیرۆز قوربانت بێ بم باوانەکەم. مەکەم. وقتی که شادی باشه غم میره بیرون این زندگی میگذره هر کی میدونه. چەرخێ بنێ بە بانەو مۆمەوە. پێم نییە من پێم پێمە نییە. پێمە. ئەی دەسەکانە خۆش بێ حاجی گیان. وتمان با بە شێوازی قاجاری ئامادەکاری بۆ بکەین چونکە کۆنە و تۆ دڵە پێی خۆشە. ها یانی ئەمە قاجاریە ئیتر. ئەوانەی پشت پەردەکە خەڵکن؟ بەڵێ حاجی ئاغا. پیاون؟ وەڵا وابزانم بەس چاویان بەستراوە ڕۆشنبیرن. قسەی بێمانا پیاو هەر پیاوە هەناسەشیان لە ناو مەجلیسانە قەدەغەیە. ئەی خوا بم تۆ بێنێ بەڵا دوور بێ لە سەری تۆ. من ئەبێ خۆم دڵنیا بمەوە. بڕۆ پەردانە لابە با بیانبینم دەی زەریفە. بەسەر چاو حاجی ئاغا. خۆ بێ ناموسە منە بینی ڕاکەنە ماندڕی ئەتکوژم حاجی گیان ئەوە ئەو عەینەکە دیوی پشتۆی بۆیاخ کراوە ئەنجا گوێچکەشم قسەی لۆکەی پوچ تیا. مەکە یەک قسەی تر بکەی لووت تاڵەکەنم لێرە تەلەفون بۆ 110. من تەلەفونم کرد حاجی ئاغا خۆم تەلەفونم کرد بێ حەیای هیچ و پوچ بێ ناموس باشە تۆ عەیب ناکەی حاجی ئاغا ئەمانە حەرەسی جەهەنەمن بەخوا تۆش لێیان خۆش بی من لێیان خۆش ئەخ نابم ترسا. پدەر سوختە چوی لای دکتۆر بەڵگەو هێناوە کە کوێری ها شەرت بێ بەڵایەکە بەسەرا بێنم هەتا ماوی لەژێر باریان دەرنەچی فێڵەکەی هەی فێڵ باز. هەی لوت بەرزی بی عەوەب. وافری. بەڵێ قوربان. ئەتنێرم بەڵایەکی وات بەسەر بێنن کە. چارەتەکەم. ئەتنێرم بەڵایەکت بەسەر بێنن مێشکت تێکەڵ بکەن. وافری. بەڵێ قوربان. مەجلیسی گۆرانی بێ ڕەوشتی. وافری. بەڵێ قوربان. گوێی ئەم نەگبەتەم بۆ بگرە و بیبە خۆم ئەزانم چی دەکەم. بڕۆ من ئەشێنە. دەست خوا سکاڵام هەیە. بۆ کوێ مەبە. سکاڵام هەیە حاجی ئاغا تکات لێکەم تۆ بڕۆ ژوورەوە میوانەکان چاوەڕێی تۆن. خاتوونەکەت چاوەڕێتە هەنگوینەکەت. ئا وەرە بۆ کوێ من ڕۆی؟ ئەگەر لێرە بمێنمەوە یا خۆم ئەکوژم یا کابرایە ناپیاوە. ئاه تۆزێ یەواش ئەڵێی گوێرەکە ڕاکێشی. وەرە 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 سەرکەوە وەرە. سەری چی بکەوم؟ سەرکەوە خێرا سەرکەوە. پەنجە پەنجە سەرکەوە سەرکەوە ڕاکان ڕاکان ڕاکە ڕاکە قوڕبەسەر. ڕاستەکە ڕاکەن. ڕاکە ڕاکە. بەڕێکەوە. دەی بیخەرە ئیشم داشقەی تر. ئەرێ دە ئیشکە. وەڵاڵی خۆتانەوە نە قەڵخۆر. ئەی خوایە کۆمەڵێ گەمژە دەماری منیان گرتووە چەند بەدبەختم خوایە. وای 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 بەو خوایە باوکم بەم شێوەیە بمبینێ سەرمە تاشێت و سەرە خوار هەڵمەواسێ. من لەم کەین و بینە لە شتێ تێنەگەشتم ئێمە هاتین یارمەتیتان بەن یا ئێوە هی ئێمە بن؟ ئەمە جادەیەکی دووسایدە زۆر مەڵێن و فڵتە فڵت هەی مەکەن. دەستی حکومەت خۆش بێ بەس نییە ئەجوو سایدیشە هە. باوکم. ئێوە باشن؟ نا هەر هیچ. وەی دایکە ئەمانە منیان کوشت. ئا بزانم چۆنێ پارە وەرگرە ها بەشی گۆرانیەکە بەجیا قورگم عەزێتی بوە بەشی کوتانەکەشم بەجیا ئەگەر خۆم لا نەدایە چەقۆکەیە کرد بە کونی چاوما. باشە کاکە دوای لە کۆتایی هەموو شتێ حسابەکەین و نە سواڵکەر مەبە. دەبڕۆ ناسک و نازدار. نازدار. چاوەڕێ چی بوون و چیمان پیا چوو. ڕاستیەکەی چیرۆکەکە لێرەوە دەستی پێکرد یانی دە ڕۆژ پێش ئێستا. ئێوە کۆپیەکەن ئێمەش کۆپیمان ناوێ. ئەوە دەنگی خۆت نییە. هەستە خەت هەستە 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 بڕۆ لە سەری کۆڵانەکە خێرا نانێک بکڕە وەرەوە هەستە تەمبەڵ ئێستا دایکت دێتەوە هەستە بڕۆ لە سەری کۆڵانەکە نانێک بکڕە وەرەوە ئێستا دایکت دێتەوە هەستە هەستە زرپۆ هەستە سەر پێ باشە کاتی ناخواردنە ها هەستە سەر پێ ئێستا لە ساڵۆن بێتەوە پێستی سەری هەردووکمان هەڵەکەنێ سوسو گیان چەند دەقەیە بمێنەرەوە چم سەرێکەیەم لە ماڵەوە. سەلام ئازیزم ماندوو نەبی. هێشتا خەوتووە؟ مەگەر نەموت تا سەعات دە زیاتر نەخەوێ وتم یان نەموت؟ بەڵێ گیانەکەم تۆ وتت من ئەرکی خۆم بە باشی ئەنجامدا قاپەکانم شۆردووە ماڵەکەشم خاوێن کردۆتەوە کەبابیش حازرە ددانیشم شۆردووە ئێستا مانەوە تۆ و کوڕە خەپەکەت. کوڕی من؟ ئەی بەسکەی تۆ نییە؟ بۆچی من لە ماڵی باوکم هێناومە؟ بێدەنگ بە بێدەنگ بە. ئاخ هەسە هەسە زڕ بۆ هەسە سەر پێ. دە باشە ناڵێم پیاو چل مەگەر ساعتێ بڕیار نەبوو بخەوێ. بچی فایلی سەربازی پڕکەیتەوە بەیانی زوو خەبەرم نەکردیتەوە؟ حەزم لە سەربازی نییە ئەمەوێ توێژینەوەی زانستی بکەم. ئاوا ئەم توێژینەوەی تۆ تەواوبوونی نییە؟ چەند ساڵە ئێمەت ئاوا فریو داوە ئەرێ من تاوانم چی بوو تووشی ئەم دوو تەمەڵە بووم خوایە لە بەیانیەوە بڕۆ بۆ سەر ئیش قژی ئەم ببڕە و قژی ئەو ببڕە دوو زرپۆی تەمەڵیش لە ماڵەوە لێی کەوتوون هەزار تمەن هەزار تمەن کۆی کەرو وەرەوە خەرجی ئەم دوانەی پێ بدە ئەمەش بوو بە ژیان خوایە. دای منیش هەرە واڵێم بڕۆ تەڵاق وەرگرە نەجاتمانە بێ سوێن بەخوا کەفارەتەکەشم بۆ ئەکا. هەی نەیخۆی من ئەگەر تەڵاقیش وەرگرم لە خوایەکمەوێ نایەڵم تۆ کەفارەتی من بکەی هەی سەر زلی تەمەڵ داوەشێی باشە. باوکە ناوێری تەڵاقیە بخۆی. بۆ نا کوڕەکەم؟ ماریا، تۆ جوچکەی کێ بوویت؟ جوچکەی ئیسرائیل. ئیسرائیل؟ باوکە خۆ سوور مەکەرەوە باوەشێنی کە. سەیرکە دایکە با ئەو بەرنامەی دەنگە شاراوەکان بڵاو بێتەوە ئەو کاتە ئەزانی چ دەنگێک و چ دەنگە شێیەکم هەیە پەشیمان ئەبیتەوە ئەوە حاشا لەم نەکەی ئەبێ وەسیەتنامەم بۆ ئەگەر بنووسی. یەک جاری تر جارێکی تر باسی گۆرانی بێژی بکەیت هەرچی و لێهاو لەم لە شکاوەکەی خۆم. دایە گیان ئەوە خەوی منە من چل سەعاتە خەوم بۆی بەردەوام ئەو خەوە ببینم هەتا دوێنێ بوو ساسی مانکێنە مان مانکۆنە چیە هەتا دوێنێ بوو لەسەر جادەکانا خەڵک بە خۆی و مناڵەکەی ڕابوار قسە بە پیاوەکەی. سەیرکە نادر گۆرانیەکەی موحسین یەگانەت بیرە کە دەڵێ بەڵێنت پێ دەدەم قوڕس نییە وەرە ئەمشەو با ئەوە بکەین بە ڤیدیۆ بینێرین باشە سەیرکە ئەگەر تۆ دیسانیش بڵێیت ئەگەر تا کۆتایش گۆرانی سندی بڵێیت لە کۆتاییدا دەبێ بچیتە گروپی ئەوانەوە کوڕم ئەگەر نا هەر لە خولی یەکەمەوە ئەتسوڕێننەوە. ئەوە تۆ بۆ ناوێری قسەیە بەرامبەر ژنەکە و بکەی چی پێ خۆش بێ پێم بڵێ. کورە کوڕم ئاگاداربە تەداخولی ئیشی من و دایکت مەکە تێگەیشتی؟ زرپۆ. باشە باوکیان ئەمەش باوکی من هیوایەتی ئەوەیە باوەشێم بکا قەت ناوێرێ لەگەڵ دایکما دوو قسەکا کە دایکم قسەکا بیجامەکەی تا سەری ناوکی بەرزەکاتەوە و خۆی ڕاوەشێنێ کەچی یەک شتیشی پێ ناکرێ ترسنۆک ئەوەنە لە دایکمە ترسێ تا ئێستا نە مۆبایلی پێیە نە وێرێ سەیری کچی بازاڕیش کا. خوا هاوار بۆ تۆ ئەو هەموو خەڵکە لێخۆشبوونی سەربازی وەرگرتووە جگە لە من. یەبا منیش بن دیوار بوومایە وەرم گرتایە بووم بە هونەڕمان. سوسو گیان قاچت دابە. ئەرێ پرسیارێ برا بۆ ئەم جۆرە نەخۆشیە کارتی لێخۆشبوون ئەدەن؟ مەحاڵە بەوە بیدەن کاکە بابە ئێستا جۆری پێنجەمیش ڕەتەکەنەوە باوی ئەم نەخۆشیانە نەماوە بڕۆ دواوە دانیشە لای من مەبە با هەست نەکەن. ببورە هیپۆفۆکسیۆنی گورچیلە شمولەکە بۆ کەرتی سەربازی؟ ئەویش چارەسەری دۆزراوەتەوە تۆش لە جیاتی ئەوەی دانیشیت و بەناو ئینستایا بسوڕێیتەوە بگەڕێ بەدوای چوار زانیاری زانستیا بڕۆ دانیشە. بەسە. چیە؟ ئەم توڕەبونەشت ئەنجامی نیە ها؟ ئەو پەڕی ئەتوانی بڵێی چی؟ ها؟ ئەو پەڕی ئەتەوێ بڵێی مۆرتی پێرسۆناجی دوو قوتبی شیزۆفۆنیت هەیە؟ نا بابە ئەوەش ئەنجامی نابێت لەبیری کە. دەمت داخە. باشە. ئەڵێم لوت باری گیان تۆ شارەزای من بنی پێم زۆر تەختە کارتی لێخۆشبونم بۆ ناکەن. تۆ کلکیشت هەبێ هەر ئەبێ بڕۆیت. سەیرکە ئەوانەی لە لیژنەی پزیشکیا دانیشتوون خۆیان جوت جوت کتێبیان دەرکردوە. تۆ ئەگەر مراویش بیت بە جۆرێک ئەکێشم بە باڵتا وەکو قەلە ڕەشەکە بکەویتە ناوەڕاستی ناوچەی سەربازی تەنها چاکەیە کە بتوان لەگەڵتا بیکەن لەوانەیە پێت بڵێن ڕامەکە. کاکە پێشبینیەکانی ئەم کوڕە. دەرەجە یەکە بێ وێنەیە لەسەر زیتان ئەڕۆم. سپاس. خواتان لەگەڵ. دەمت داخە یا بێم قوڕێک بدەم بەناو دەمتا. قوڕێ چی وەڵا مەگەر پەرداخی ئازیز بەڕادەکەی گیان پیا. تۆ ئاگاداری هیچ شتێک نیت ئەمە یەکەم جارتە بێی بۆ ئێرە من ئەوە سێ مانگە هاتوچۆکەم ئەم کابرایە لەسەر سەری من وەستا و جووتە لە مێشکمەدا وای لێ کردووم هیچ هیوایەکم نەماوە. ئەزانی لەم سێ مانگەیا لە چی ناڕازیت؟ چونکە هەموو پێشبینیەکانی من ڕاست دەرچوون لەوە ناڕازیت. تۆش هیچ ڕێگا چارەیەکت نیە ئەگەر ئەتەوێ ئیشەکەت بۆ بکرێ ئەبێ هەستی بێی بۆ لای مەنسور باشە. بەسە وازم لێ بێنە و یەخەم بەردە ئیتر ئەونە جووتە لە مێشکی من مەدە. لەسەر خۆ بابە بنکەی پۆلیسەکە کەمێک لە خوارترە خراپ نابێ بڕۆی سکاڵایان لەسەر تۆمار بکەی بۆ ناڕۆی؟ بگرە براکەم ئەمە کارتەکەی مەنسور خانە هەر ئیشێکت هەبوو پەیوەندی پێوە بکە بەڵام پێش ئەوە ئەبێ لەگەڵ خۆما قسە بکەیت بۆ ئەوەی لەگەڵ خۆما بڕۆین بۆ لای مەنسور خان تەواو. خۆ من دەمارم جووتی ئەم کابرا لە هیچ تێناگا بۆچی وا ئەکەی؟ بەردەوام گوڵەبەڕۆژە لەژێر گوێچکەی منا ئەکرتێنێ. داپیرەی خوالێخۆشبووم هەمیشە ئەیوت باشترین هاوڕێکان لەسەر سفرەی نانخواردن دروست ئەبن باپیر مەیوو نا لە سەرەی نانکڕینە. ئێرەش جیاوازی نەبوو لەگەڵ سەرەی نان کڕین. ئەو ڕۆژە ئەو کوڕە ناوی بەهمەن و چوو بە دڵما. شێت بوو، عەسەبی بوو، بەڵام کوڕێکی باش بوو. وەک ئەوەی بڵێ سە ساڵەی ناسم. کەچی یەکەم جارم بوو بیبینم لە ژیانما. کورە بەخوا ئەویش وەکوو من باوبەخت بوو. ئەویش بە شەقیان نارد بۆ سەربازی. ئاکلا جێ بکە لە دواوە لێم دەڕەچێ. نابێت ئازیز گیان نابێ. دەبی دەبی لۆ نابی ئەڵێم هەر یەک جاری بۆ نایبای سکرابی کەی بە کەڵکی ئەم چی. بەدبەختە یادگاری باپیرە گەورەمە خوا لێی خۆش بێت بڕیار وابوو ئێمە زۆر شت لەمەوە فێر بین بەڵام تا ئێستا هیچ شتێکمان لێ دەست نەکەوتووە. وای ئەڵێم ئەمە جۆنگۆمانیە. نەخێر ناوی گیانە. گیان؟ ئەمە ئەو کەسەیە کە خەریکم لەبەر ئەو ڕوو لە زەوی و زەمان ئەکەم ئەگەر لە سەربازیکردن لێم خۆش بن ئەچمە بۆ دەرەوە. کوێ؟ ئۆتایا. ئۆتایا؟ ئەتەوێ بڕۆی خوازبێنی بکای؟ هۆی! ئۆتایا شارێکە وەکو شارەکانی تر. ئەم داماوەش لەوێ مامۆستایە. بڕۆ سەیری ئینستاگرامەکەی کە، پیاو هەر لە خۆیەوە حەزی لێکا. ئەمە هیچ ڕەسمێکی بەبێ لەچک نییە، تەنها ئەو ڕەسمە نەبێ کە بە تایبەت بۆ منی ناردووە. ئەوەی ئەو گیان! چاوە بێ خاوەنە ئەڵێم دابخە. لە کیم کارداشیان زەخمترە. ئێستا کوڕە پورەکەی هاتۆتە پێشەوە داخوازی کردووە ئەویش بە بۆنەی خوێندنەوە شەش مانگ داوای مۆڵەتی لە باوکی کردووە من ئەگەر بمەوێ بچمە سەربازی و بگەڕێمەوە بە دڵنیاییەوە لە کوڕە پورەکەی دوانەیەکی ئەبێت. گیان حاجی ژن. کوڕم خوا خێرت بنوسێ ئەتوانی هەتاوەکو چواڕیانەکە وەرە پاڵنێ بمگەیەنی؟ لەگەڵمانا خۆش دەگای. ئێوە ئەزانن سەیارە لێ بخوڕێن؟ ئەڵێم تا ئێستا چووی بۆ لای ئەو مەنسوڕە؟ نا. کوڕەکە قسەی زۆری ئەکرد وابزانم زۆر بڵێیە و ناسیاوی زۆرە. خراپ نیە بچین بۆ لای. با بڕۆین. ئەنجا ئەم داشقەش کە تەمەنی باپیرتی هەیە ناسیاوێکمان هەیە فیتاڕە بیبەم بۆ لای با سولفەکەی چاک. خوا خێرت بنوسێ کوڕم منیش هەر لێرە دادەبەزم بگرە لە جێوە. برا ڕۆمە ئیجازەی سایەقیە بێ یا نەنە گیان کە ئەوزانی هەر لە سەرەتاوە کلاجم کردایە عەیب نەبوو. تۆ سەیری ئەم دزە ناکەی سەر و قیافەی هەر ئەڵێ کەمتیاری گەڕ خوا ئەزانێ دزی لە کێ کردووە ئاوا دەوڵەمان بوو. وا مەڵێ. چی وا نەڵێم دیارە یەکێکە لە گەورە دزەکان. کاکە گیان ئەڵێم وا مەڵێ. هە ئەڵێم لەو تۆڕە ناچێ لە ناو گسی کارەبایایە کاکە من ئەڵێم وا مەڵێ. لە شاڵە دڕەکان ئەچێ ها قاپی پێشۆن خوا بینیوتە ئەنجا ڕەنگ هەڵساردەکەی. سەلام باوکە گیان. عەلێکە سەلام. دیسانەوە دەستت بەتاڵە، کوا فایلی سەربازی؟ چووم بۆ لایەنی پەیوەندیداری سەربازی و سەیری فایلەکەیان کرد وتیان بە ئەگەری زۆرەوە بێبەری لە سەربازی. سەیرکە کوڕە خۆت هەڵنەخەڵەتێنی ها، ئەگەر ئەوانیش بڵێن سەربازی مەکە من ناهێڵم، تۆ ئەبێ بڕۆی بۆ سەربازی، گوێت لێ بوو؟ بەڵێ باوکە گیان. ئەمە کێیە؟ ئەمە نادرە. ئێ کێیە با بیبینم. ئەم هاوڕێیەم فیتەرێکی ناسیاویان هەیە وتی. دیسان کەت نەکردووە؟ نا سەیارەکە تێکچووە باوکە گیان. باوکە گیان ئەگەر بە ئەرک نەبێ هەندێک پارە و شتی وام بدەیتێ چونکە سەیارەکە لەوانەیە پارەی زۆری تێبچێ. شەرمەزار بە باشە. باشە. باوکە گیان ئەمە سەیارەیە و ئەوەشیان سەیارەیە ئەمەیان تێگەچێت و ئەوەشیان تێگەچێ خوایە گیان بیکەی بە خاتری خۆت سەیارەکەی تێکچێت و من بە سەیارەکەی خۆم ڕایکێشم. ئەم کاک ئەحمەدە خاوەن پیاگە لە کاربەدەستانی لیژنەی شار هەڵبەتە داواکاری پێشکەش کردووە بۆ پێگەی بارستر سەرەتا وامەزانی دزە گەورەکان بەڵام بەڕاستی وانی دیارە پیاوی چاکە هەڵە بووم من چونکە باوکی هاوڕێکەم برا ڕۆ قەپانمانەکە. دای فەرموون فەرموون بڕۆن بۆ لای ڕاست بۆ لای ڕاست لای ڕاست لە ڕێڕەوەکەوە بۆ دەستە چەپ بۆ دەستە چەپ دای فەرموون. بۆ جەژنی لەدایک بوون ئەزانی شتی زۆر سەیر ئەڵێیت؟ ئێستا مۆدیلی هیپ هۆپ و ئەو شتانەیە کاکە بێ هیپ هۆپ جەوی تیا نابێ بابە ئێستا خەڵک ئیش لەسەر گۆرانی سەردەمیانە ئەکات مێلانی بنێرم؟ ئەی ئەتەوێ شێوازی قاجاری کۆنە بۆ بکەین؟ برۆ هیلالی تەنورەی حەوپارچە هەم تازەیە و هەم جوانیشە. تۆ ئیشت بەوە چیە شاهین گیان؟ من گۆرانیبێژ و تیمەکەشی هەر هەموویان بە کوێری ئەنێرم حەزەکەی یەک تیمی پۆلیسیشی لەوێ بۆ دائەنێم باشە بە دڵتە؟ تەواو. ئێ گەمژە خۆ ئەو نازانی کێیە گۆرانیبێژە ڕاقیەکە کەی فەتانە بووە هاوار هاوار نرخەکەی بیڵێ بەرز بیڵێ با پەشیمان نەبێتەوە. ئیشم زۆرە شاهین گیان زۆر سەرقاڵم زۆر. ئەرێ دە کاکە وەڵڵا گێژە کردم. ئەرێ وە تۆش چیت یەک سەعاتە ورتە ورتە لە بن گوێی منە نازانی قسە ئەکەم ئیشێکە بە من ڕاسپاردوە دەمت داخە و بە بێدەنگی سەیرم کە ئێ. ئەی بە جۆرێک پێت بوتایە کە نەکرێت. ئەمە سکرتێرەکەی بێ ئەبێ خۆی چ گوندەیە بێ. وەکو خۆم بە دڵمە. بەڕاستی بە دڵمە. ئەگەر ئەوان گوندە نەبن ناتوانن ئیشوکارەکانی کەسانی وەکو من و تۆ بەڕێ بکەن. هەر لە سەرەتاوە سەیری چاتم کرد زانیم بە دڵتە. ئەڵێم تۆزێ کافور و سرکە تێکەڵ کە بەڵکو حەماوە و تۆزێ دابەزی. ئێ ئێوە بۆچی وەستاون؟ دانیشن کۆفیەک بخۆنەوە. ئابیەن هۆش. ڕەعنا گیان. فایلەکانی ئەمانە کوا؟ فۆڕمەکان ئەبێ زۆر بە جوانی پڕ بکرێتەوە بە هەڵە نەینوسن لێرە هیچ پێچ و پەنامان نیە یەک درۆ ببیستم یان بیخوێنمەوە هیچم پێ ناکرێت ئەوە با لە ئێسەوە پێتان بڵێم دوای گلەیی نەکەن. جا پیاو دڵیە درۆ لەگەڵ تۆ بکا. ببورە ناکرێ ئێمە زووتر کاک مەنسور ببینن و بڕۆین بەلای کاری خۆمانەوە؟ خەریکە ئەتانبینێت. ئەی کوا؟ ئەڵێم لەوانەیە کامێرەی شاراوەمان لەگەڵا بکەن. کەواتە دەردی هەردووکتان لێخۆشبوونی سەربازییە. ئەرێ وەڵا نازدار. ئاسانە. نەفەری 25 ملیۆنە بەس بۆ هەردووکتان 23 حسابەکەم کێشە نییە. ئەکاتە 46 ملیۆن تمەن. فایلەکانتان بە خێرایی بێنن. دوای ئەوەش هەفتەی داهاتوو وەرن کارتەکان ببەنەوە و تەواو. تەواو. هەستە هەستە با بڕۆین من لەم پارە خوێڕیانەم نییە بیدەم بە کەسانی ئاوا. دانیشە بابە دانیشە. دانیشن. سەیرکە ڕەعنا گیان ناو ڕەعنا بووە کە ناوت هێنم داپیری خۆم بیرەکەوێت من خۆم لە زانکۆ فۆتۆفۆشم تەواو کردوو من ئەگەر مەبەستم کارتی ساختە بوایە تا ئێسا 2000 دانەم دروست کردبوو بۆ خۆم. زمانە شیرینەکەت تەواو بوو؟ ئەوەیە بێ لە کۆتاییا بیڵێم لە سەرەتاوە ئەیڵێم نەفەری 20 و تەواو. ڕازیم. حەتمان ئەمە دوای ئەوەی کە کارتەکەو دا بە ئێمە ئنجا پارەکە تەسلیم ئەکەین. تۆ تێک چووی ئەتەوێ پارە لە کوێ بێنی؟ تۆ قسە مەکە گورچیلەم ئەفرۆشم کڕیاری زۆر. ئەو پەڕیە گەر بە شەش ملیۆن لێت بکڕن گورچیلەت ئەڵێم ئاگادار بە ئەوەنەش گران نیە بە مەرجێ ڕازیم لە کۆتایی حسابەکەیا حسابێ بکەین تەنها یەک مەرج. چ مەرجێ ئەمەرگ؟ تا ئەو کاتەی ئێمە بۆ ئێوە ئیشەکەین ئێوەش بۆ ئێمە ئیش بکەن. بۆ نمونە وەکو چ ئیشێک؟ هەر شتێ کە ئێمە بیڵێین. تۆ ئەسڵەن ئەزانی لەگەڵ کێیا قسە ئەکەی؟ تۆ ئەزانی باوکی من کێیە؟ بەڵێ بەڵێ لە فایلەکەیا بینیم. هەر بەڕاستی تۆ کوڕی حاجی ئەحمەدی؟ هەر ئەوەی کە بەڕێوەبەری لێژنەی ناوچەی شەمرونە. ئەی بۆچی ژمارە مۆبایلی باوکت و ناونیشانەکەی نەنوسیوە لێرەیا؟ تۆ چ ئیشێکت بە باوکم هەیە؟ سەیرکە، مەگەر بڕیار نەبوو لێخۆشبوونی سەربازیم بۆ وەرگری؟ یا هەر ئێستا ئەو دەستە جوانانەی من ئەگری و ئەمبەی بۆ لای بەڕێز مەنسوور، یا ئەوەتە ئیشی ئەوە بەخێر و ئیشی ئێمەش بەخێر و بە خۆمان ئەڕۆین. بابە تۆ بۆچی یەکسەر توڕە بی کوا خۆ من شتێکی وام نەوتووە. نا ئێستا تۆم زۆر بە دڵە کارەکەت هەمووی بۆ جێبەجێ ئەکەم. بیگرە کوڕی باش بە جوانی وردەکاری فایلەکە تەواو بکە باشە ژمارەی باوکت و شوێنی ئیشەکەشی بنووسە چ ڕەنگێکی حەز لێیە چ خواردنێکی حەز لێیە چ سەیارەیەکی سەیری حەز من لێیە کە هەمووی بنووسە. خاتوون. باوکی من هیچ هەڵەیەک لە ئیش و کاریا نییە، بیشی کوژی بە قەد سەرە پەنجەیەک نە هەڵەی کردووە و نە هەڵەش ئەکات. ئەوەیان بۆ من جێبێڵە ئەوەی من پێم وتی ئەوە بکە. ڕانا گیان ئەمەشیان گۆرانیبێژە هیوایەتی ئەکادیمی و ستەیج و ئەم جۆرە چیرۆکانەی تر دەنگیشی خۆشە. ئەدی نادر باسی چی بکەم ماندووم ماندووم گەنجێکم بێ ئیش و کار گەنجێکم بێ پارە گەنجێکم بێ ماڵ و حاڵ. پاپی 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 جولۆ پاپی پاپی مینگا می مینگ مینگ چی بدەم بە دەستۆ پیرەژنی خەمبار دڵ هاوارەکا هەر وەک تار و نار لە گوڵی گوڵدانەکەی ماڵەوە مار. ئای بابا بەسە ئیتر دانیشە لە شوێنی خۆت. باش ئێ خەجاڵەت. پەیوەندی چیە بە تۆوە؟ ڕاستەکا. وەرە شوێنی خۆت دانیشە بزانم. بە سەرچاو مەنسور خان. بۆستە بزانم کاک مەنسور هەر ئەمەیە؟ بەڵێ ڕەعنای مەنسور خان بەڕێوەبەر، خاوەن پشک، بەڕێوەبەری گشتی کۆمپانیا. تێگەیشتی؟ کێشەت هەیە؟ نا گەر کێشەیەکیش هەبووبێت چارەسەر بوو. تەواو. ئەوەش لایک. کەواتە تۆ کێشەت دەرەوەیە ئەی کارتی سەربازیت بۆ چیە؟ ئەو نێرم خێرا لە شاخەوە بتبەن. برا ڕۆ بۆچی لە شاخۆ خانم تۆ چی ئەڵێی ئینگلیزەکان موو لە ماسا دەرەیانن ئەمەوێ بچم لەوێ بم بە هونەرمەند و دوایی بێمەوە بۆ وڵاتەکە من هەموو ژیانم مەنوچار و ماریای زڕدایکمە نامەوێ خۆم بەدبەخت کەم. کەواتە دەنگت زۆر خۆشە وانیە ها؟ یەک دوو سێ چوار یارە هەڕۆ شوێنەیە کە چیرۆکەکە لێەوە دەستی پێکرد هەر بەڕاستی خۆشم نازانم بۆ لێرەوە دەستی پێکرد لە ڕاستیا ئێمە خەریک بوون تاقیکردنەوەمانە کرد تاقیکردنەوەی هونەرمەندی لە مەجلیسی ژنان. ناخۆیت؟ چاوەڕێ چی بوون و چی دەرچوو؟ دایک و باوکت بوون ها؟ دایکم بەڵێ بەڵام باوکم نا. ساڵێکە ئەم کابرا هیچە کەوتۆتە سەر موڵکی باوکم خەریکە هەمووی داگیر دەکات هەم چێشتخانەکەی بردووە هەم خەریکە هەموو شتێک دەبات. ئەها ئەو کاتە لەسەر خێر دایکت تازەی کردووەتەوە. سەیرکە ئیشی تۆ جێبەجێ بوو بە ناخێری گیانمان کەی ئێمە لە جێبەجێ بوو. بەیانیەوە دەست پێ ئەکەین. کاکە تەلەفونێ بکە شەهناز پەتکەر بێت بڵێ دوو موشتەری شازم بۆ هێناوە تەواوە؟ تەواو. دیزای نادر وەش دکتۆر گیان ئێمە هەر لە مناڵی و حەزمان لە جلی ئافرەتانە بوو وەش. هەر کاتێک جلی دایکمان لەبەرەکرد داریان بۆ کردینە ئاوەوە و لێمانیانەدا. ئاش ئاش دکتۆر گیان تۆ لەو بوارە پسپۆڕی چ جلێ لەبەرکەی ناسک دەڕەکەوین چۆ. هەرزەکاری زۆری لێیە نەک پەلامارمان بان. خوشکی من بەخوا غەڵەتێ. ئەرێ کێ بە تۆی وتوە قسە بکەی بڕۆ دەرەوە. ئێوە باش. هاش تاریقی کردەوانی ئەڵێم دکتۆر گیان ئێمە هەر کە مناڵ بووین حەزمان لێ بوو جلی کچانە و ناسک لەبەر کەین تۆش تەماحێک پێمان نەبێ. کاکی دکتۆر توخوا ئەو لەش و لارەی من ئاوا مەبینە ئەوەی ڕاستی بێ من ناوم شتێکی ترە ئێمە هەردووکمان ناومان شتێکی ترە. واتە هەردووکمان ناومان شتی تری تیایە. سەیرکەن ئازیزەکانی دڵ، لە یەکەم هەنگاوی لێژنەی پزیشکی تێستێکی هۆڕمۆنی لە ئێوە وەردەگیرێت، ئەوەش دەبێتە سەرەکیترین بەڵگەی ناو فایلەکەتان. کاک مەنسوڕ باسی ئێوەی زۆر بۆ کردم و داوای یارمەتی کرد. هەرچەندە خودی خۆشم ئەو جۆرە دەرمانانە پێشنیار ناکەم. بەڵام ئەو وتی گوایە بارودۆخی ئێوە زۆر بە پەلەیە و زۆر هەستیارە و هەر بۆیە منیش کۆمەڵێک دەرمان و دەرزیتان بۆ ئەنووسم بۆ ئەوەی ئێوە بەکاری بێنن. لە کاتی خۆیا بەکاری بێنن سوودی لێ وەرەگرن. یانی کۆمەڵێک کاریگەریی دەبێت. یانی دەنگتان ناسکترەبێت، مووەکانتان هەڵەوەرێت واتە مووی ڕیش و سمێڵتان هەڵەوەرێت، هەندێ بەرزبوونەوە و شتی واش لە جەستەتانا دروست ئەبێ ئیتر. هەڵبەتە ئەم شتانەش ئاساییە. ئێوە کە ئەو ماوەیەتان تێپەڕ کردووە و بەو شێوەیە دانتان بە خۆتانا گرتووە کە لێخۆشبوونی سەربازیەکەتان وەرگرت، چی دەکەین هەوڵ دەدەین ڕێگایەک بدۆزینەوە کە کە دیسان ئێوە بگەڕێنەوە سەر بارودۆخی سەرەتای خۆتان. قوڕاوی هەموو دنیا بە سەری من. باوکم من بەم جلوبەرگەوە ببینێ یەکسەر بە شوومەدات. ئادە دەست سۆبیانە. لە بە بێ ئەدەب. ها بابە گیان خوا وتی کاریگەری خراپی ئەبێ بەڵام نەیو یەکجاری نەزۆکە بن. هەمووی خەتای و کەلەپوتەی تۆیە ئەگەر نا من عەقڵی خۆم نادایە دەستی ئەو کچە لاسارەوە. قسەی پێ مەڵێ ئەسڵەن کچێکی زۆر بە غیرەتە. وەش بێ تۆ تەربیەت. ئیتر لە خواردنەکانتا بیبەر و خورما بسڕەوە. وەڵا جوانکیلە. وەش ئەو بێ مەزۆکی ئەدەب ئەوە لەگەڵ ئەڵەکان. کێت ئاوە لە خوارەوە. وەرە سەرەوە. مادەم وەک هونەرمەندی وڵاتەکەم بۆ ئامانج هەوڵەدەم جێی شانازیم بەس داخی ئەوە تیوە لە دڵم دەرناچێ وتی وەرە سەرەوە. هیوادارم ئەم زەعفەرانەی کە ئەیڕوێنی پشقلی لێ سەوز نەبێ. بڕۆ بابە ئەبوایە هەر ئەمڕۆ سەیارەکەو ببردایە بۆ چاککردن. ئادەی وەرە بزانم من وتم با سەیارەکە بەرین بۆ لای وەستا یان لێو ئاڵ ناسک و نازدار جوان کیلە تۆ بووی وتت وەستایەک هەیە ئەیناسم بەقی سەیارەکەت بۆ چاکاتەوە. چۆنن خانمینە پێمان بڵێن لە کام لاوە؟ وای شتم بێ ئادەبە. بڕۆ بۆیان ئاخ بڕۆ. گیان وەی وەی لەم جووتە بەرخە ناسکە ئەڵێم بۆ نایەن نانی نیوەڕۆ بەیەکەوە بخۆین. وەرزیمان نیە نانی نیوەڕۆ بە نان تەنیا قوزە ناخۆن. قورت کە. وای. بێ پێشەوات بڕم. ئۆخەی ئەمە چەقۆکێشیشن. وای ئەوە چەقۆیە وێ کورە تەعدامان ڕاکە لێ بەخوا بکا. ئەمە نیەتی خراپە با خێراکەن لە شوێنێک جلەکانمان بگۆڕین تاوەکو نەیان بردووین. ئەوەی کە ئێمە ڕامان کرد یا ئێمەیان کرد زۆر بابەتێکی گرنگ نییە. وەڵا خۆ گرنگیشە بەڵام پێم باشە دەربارەیەوە قسە نەکەم. ئێمە وتمان ڕامان کرد ئێوەش بڵێن ڕایان کرد. بەڵام ئەوەی کە تا سەرێسقان زانیم بەڕاستی کچ بوون ئازاری هەیە. ڕاستە ناڕۆم بۆ سەربازی. ئەنجا جگە لەوەش ناتوانن سواری ماتۆڕیش بن. وەک ئێمەش ئاوا بە ئاسانی ناتوان جلی ڕەگەزی بەرامبەر لەبەر کەن. با دایکانی حاجی چۆن چاوی تێبڕیوین. ئەی بێ حەیاکان ئەوە چیتان کردوە دەم و چاوتان عەوەز کردوە و خۆتان کردوە وە ژن بێرە دەرۆ بێ ئابڕوو ئەی داوەشێن دەرۆ بەم پانتۆڵە زەردەی زەردەوە لێ سەیری ئەمە ئەمە چی ئاسمتی کردوە شاری فەلا ئەم دەرگایە داخراوە بڕۆ بۆ داوەشێ ئەوی بۆ تر. خۆتان و ئابڕوو ئەوەی ببورە ئەی ئەو کاکە. دوانتان چێکەن لێرە؟ بۆ بزانم تۆ ئەتەوێ گاڵتە بە ئێمە بکەی؟ وا ئەزانی ئێمە بووین بە گاڵتەجاڕی تۆ؟ هۆو چیتە؟ بۆچی هار بووی؟ ئەم وێنانە ئەبینی؟ ئەمانە پێشینەی ئیشەکانمە. باوکم کاربەڕێکەر بوو. باوکی باوکیشی هەر وا بووە. باپیری باوکم و باوکی باپیری باپیریشم هەر ئاوا بوون. ئەگەر ئێوەی گەمژە دەرزییەکی هۆرمۆنی ئافرەتان لە خۆتان بدایە دوای ماوەیەک دەرەکەوت کە ئافرەتن. کارتی نەفرەتی لێخۆشبوونی سەربازیتان وەرەگرن و تەواو. دواتریش بە دەرزییەکی هۆرمۆنی پیاوانە ئەگەڕێیتەوە ئەم شێوازە گاڵتەجاڕیانەی خۆت و تەواو. لەو ماوەشا تێگەشتن کە ئێمەی ئافرەت چی ئەکێشین. بابە چش لەو زەرەرە، ڕێگایەکی تریشتان بۆ دانێم، ئەگەر کەرێتی نەکەن باشترین ڕێگەیە بۆ ئێوە. بەڵام با دانی پیا بنێم خۆشم لەم بوارەیا زۆر شارەزاییم نییە. مەگەر جەنابتان لە بوارەکانی ترا زۆر شارەزان و پسپۆڕێکی زۆر باشن، خۆشم لەم بوارەیا زۆر شارەزاییم نییە، بابە گیان تۆ باوکت هێنایە بەر چاومان. ئەوە بەد ئەخلاقە با بۆ تۆی باس کەم. ئەم بەشەیان قورسە بەڵام وەک بەشەکانی تر نا ئەگەر بتوانن ئەمەیان بە سەرکەوتووی بەڕێ بکەن سولفێ بەن لە ئەقڵتان و کەرێتی مەنوێنن بە تەواوی ژیانتان ئەگۆڕێ یانی بە خێرایی کارتی سەربازیش لە گیرفانتانا ئەبێ. تۆ پەلە بکە پێمان بڵێ. ئەها قابیلی ئەو مەترسیەیە ئەبێ من بۆ بەیانی کاتتان بۆ وەرگرم پرسیارم کردووە مەلاکان لە خزمەتی سەربازی ئەبەخشرێن بێ بەرین. یانی ببین بە مەلا؟ تکاتان لێکەم فەرموون. بەس پێم بڵێن ئێوە بە مۆڵەتی کێ بوون بە مەلا؟ حەزێکی تایبەتە حاجی گیان، حەزێکی تایبەتە کە هەر لە مناڵیەوە لە دەروون و جەستەی منا هەڵتۆقاوە، ئیتر ئەوە بووە هۆی ئەوەی من لەم ڕێگەیەیا هەنگاو بنێم و ئەو حەزەم بەدەست بێنم. ڕاست. حەز؟ بەڵام حەز خۆی تاوانە ها؟ مامۆستا گیان ئێمە هەر لە مناڵیەوە خولیای ئەوەمان هەبووە ببین بە مەلا، ڕاستگۆ بین و هیچ لە تۆ شاراوە نەبێ، ئێمە باوکمان نەیهێشت پەرە بە خۆمان هاتن بۆ بداین و مەکتەبی ئینجا. ئیسلامی مەرجی تایبەتی خۆی هەیە. ئێوە کە بوون بە مەلا چ پاڵنەرێکتان هەبوو پێم بڵێن؟ هەست و شعور و ئەرک و بەرپرسیارێتیمان بەرامبەر بەو کۆمەڵگە ئیسلامیەمان. بەڵێ، بەڵام دەبێ سەرەتا ئێوە دەرسی بوون بە مەلا بخوێنن، دواتر بۆ ئەمە گونجاوە بێ. ئینجا ئەگەر گونجاو بوون ئەوە تاقیەکرێنەوە. ئەی باشە کاک حاجی دوای ئەو هەموو شتانەی کە جەنابت فەرمووت و باست کرد ئەی بابەتی کارتی سەربازی و پاسپۆرت و ئەم شتانی ئێمە چی بەسەر دێت؟ خۆی هیچ نەبێ بە لایەنی کەمەوە 20 ساڵ درێژە ئەکێشێ یانی ئەگەر غیاباتتان نەبێت ئەو کات بێبەری ئەبن لە سەربازی. وتت چی؟ 20 ساڵ؟ کەم نییە؟ ڕاستەکەی ئێمە ئەتوانین تەنها چاکەیەک لەگەڵ ئێوەیا بکەین. وەی گیان دەفەرموو کاک حاجی گیان تۆ هەر شتێک بڵێی ئێمەو تۆ لە خزمەتی تۆیا وەساوین. ئەویش ئەوەیە کە عەبا و مێزەرەکەتان لێ وەرگرینەوە، چونکە بوون بە مەلا بەبێ ئیجازە تاوانێکی گەورەیە. دوایش وا پێویست دەکا مۆڵەتتان بدەمێ و بڕۆن، پەنا بەخوا. دەی فەرموون. نەتان بینم. ئەم داشقەو لە ماڵەوە دانایە باش بوو بۆ خۆمان بە پێ ڕۆشتین زووتر ئەگاشتین نەک ئەوە بە دووتان باری زیاوەوە بڕۆین. کاکە گیان بڕوام پێ بکە ئەگەر ئەمە زۆر زوو شتێک بچوایە تەنها هەفتەی یەک جار بوو ئێ خۆ بە چاوی خۆت بینی دوێنێ چوین لای وەستا هێنامانەوە باوکم بەسەرهاتێکی بۆ باسەکردین ئەیوت باپیری خوالێخۆشبوومان وتویەتی ئەم سەیارە بەستەزمانە تێگات یانی وتویەتی ئەگەر ڕێگای ڕاست بگریت ئەوا شان بەشانت دێت، یان ئەگەر بتەوێ بە لاڕێیا بڕۆی ئەوا بە دڵنیایەوە زۆر خراپت بەسەرئەیەنێ. ئەو باپیرەی تۆ قوتابخانەی هەبووە؟ نەخێر، پزیشکی گەڕۆک بووە، بەڵام لەو سەردەمەیا عەیب نەبێ پێیان ئەوت خەتەنەچی. ئای باوکە ڕۆ خەتەنەچی. ئەڵێ ماڵ چەرخەتان بەبێ بکەوێتە ئیش. من ئەبێ ئەو دەم و فڵقەی تۆ بشکێنم فەرداد. خێراییەکی زۆر و نەبەستنی پشتوێنی سەلامەتی و قسەکردن بە مۆبایل، فڕێدانی زبڵ لەسەر شەقام، دروستکردنی ئاژاوە و پشێوی، سەنەوێکەشت پێ نییە دەست بەسەر سەیارەکەیا ئەگرین. ئاه قوربان گیان هەڵەم کرد نۆکەری تۆم سەیارەکەی باوکمە وەڵای پێسی ورگم هەڵەکەنێ. هەستە کاکە ئەوە چیتە وا دانشتووی. ئەی ئاخ. پێویستە هەمووتان لێپرسینەوەتان لەگەڵ بکرێ. ئیجازە هەیە قوربان گیان جەناب سەروان. فەرموو. ئەم پیاوانە ئیهانەیان کردووە. بابە هەڵەمان کرد لێمان خۆشبن با سەیارەکە وەرگرینەوە. بێتامتان کرد ها. بچم 20 ساڵ دەرس بخوێنم من ئەگەر بمویستایە چوار ساڵی زانکۆم ئەخوێن و ئەبووم بە شتێ. هەهەهە مەنسوور خان بۆیە وتی ئێوە بێن ببن بە مەلا بۆ ئەوەی ڕێز و پێگەیەک بۆ خۆتان دروست بکەن لانی کەم هیچ نەبێ خێرێکیشتان بۆ بنووسرێت. خێر لە تەپڵی سەری خۆت و کاک مەنسوور بدات. بێ مێشک. حاجی بە ئێمەی وت لەبەرکردنی ئەم جلانە سەرپێچییە. بۆچی بە ئێمەت نەوت نەگبەت؟ ئەرێ بابە گیان مردم لە برسا ئەم ورگە زلەی من بە چی تێرە بێ لا دەبا دوو سێ فەلافل بخۆین. فەلافل بۆچی کاک حاجی گیان؟ ئەتبەم بۆ شوێنێک کەبابت بۆ ێنن پەنجەکانی خۆشتی لەگەڵ بخۆی. چێشتخانەی حوجەتی نیگار خاتوون دەعوەتی سەیرکە کردووین. من ئەگەر هەر کاتێک ئیشێکی بۆ بکەم تەنها لەبەر ئەوەیە یارمەتی بدەم. ئەم بەندەی خوایە مێردەکەی دایکی خەریکە هەموو موڵک و ماڵەکەی ئەبات. ئەوەنەی خەفەت خواردووە شەو و ڕۆژی لێ تێک چووە. ئاه بەڵێ بەڵێ تۆش بووی بە ڕۆبن حوود. سلام علیک. داخراوە. داخراوە؟ ڕاستەکا خواردن دروستەکەن ئای. دەی بڕۆن لێرە نەوەستن ئەم چێشتخانەیە ڤی ئای پیە هەموو کەسێک ناتوانێ بێتە ژوورەوە. کا حاجی گیان ئەم کچە یەک پارچە زێڕە ئەوەتا لەبەر ئێمە چێشتخانەکەی گردووە بە ڤی ئای پی. باشە ئەم کونە پەپووە چیە دایناوە لەسەری خۆی بوایە باشتر نەبوو. جیاوازی نیە کاکە گیان ئەو میوانە تایبەتەی کە ئێوە باسیەکەین ئەوە ئێمەین و لە خزمەتتانە وەستاوین. کورە بڕۆنە ئەولایەوە تا بە بەر شەقم نەداون میوانەکان لە ژوورەوەن. نا. کونە پەپوویەکی چەند تووڕەی. پەلەمەکە پەلەمەکە خۆم حەلەکەم پەلەمەکە کاکە گیان ئەو میوانە تایبەتیانەی کە جەنابت باسیەکەی ئەوە ئێمەین ئەوانەی کە لە ژوورەوەن ڕەنگە ئەوان بە هەڵە چوبێتنە ژوورەوە تۆ بانگی نیگار خان بکە بزانە ئێمە ئەناسێتەوە بزانە ئێمە میوانە تایبەتەکەین یان نا. بڕۆ کاکە دەی کاتی ئێمە مەگرن بڕۆن دەی. تۆ بزانە ئەم کابرایە چەندە بێ شعورە ئاخر من پێی دەڵێم میوانم هەیە دەمەوێت بیبەمە قاتی سەرەوە کەچی پێم دەڵێت نا نابێت بە لاتێکەی خۆی قسەی خۆی بردە سەر و وتم کاکە بلیتەکە بێنە خوارەوە دابەزە بەیەکەوە بڕۆین ئاخر ئەمە کەی شێوازی هەڵسوکەوتە دایکی من گوێ بگرە هەموو ئەمانەی کە بەسەرمدا دێت تۆ هۆکاری ئەوانەی هەمووی لەژێر سەری تۆیە نەخێر ئەو قسەیە مەکە دایکە گیان ئەم ڕێستورانتە موڵکی منە مەگەر وانییە مەگەر باوکم هەمیشە نەیدەگوت هەر ناوی ئێرەیان لەبەر من ناوە نیگاری تر. دە کاکە بیێنن لەسەر خۆ. هۆڵی کولتووری حوجەتی بێجگە لە نیگار ئەمە ناوە تازەکەی ئەم چێشتخانەیە خێرا ئەم پۆستەرە هەڵواسن. ناماقوڵیتان وەی کردووە ئەوە ئێوە نیگار خۆی هاتوون هات. تێگەیشتن ئەمە چییە ناوی ئەم ڕێستورانتە نیگارە ئیتر هەر بەم ناوەش دەمێنێتەوە. تۆ ئەمە لابەن لەبەر چاوم دەی نایبینم لێرە. خاتوون تۆ تەداخول مەکە گەورەم خۆی فەرمانی کورە کردووە. خۆت و گەورەکەشت هەڵەتان کردووە باشە تۆ کێی تا ئاوا قسە لەگەڵ مندا بکەی خۆت بە چێ زانی بەم شێوە قسەم لەگەڵ ئەکەی ها ئێوە کێن بە چ هەقێک بەم شێوەیە قسەم لەگەڵ دەکەی تۆ لە ئاستی مندایت هەی سمێڵفش. خاتوون ڕێزی خۆت بگرە خۆ تۆ منت دانەمەزراندوە تا بتوانی دەرم بکەیت ئەوە چاکەشم لەگەڵا کردی هێشتم بچیتە ژوورەوە ئیتر بۆت نیە بچیتە ژوورەوە بڕۆ لێرە نەتبینم دەی. سڵاوت لێبێ نیگار خاتوو. ببورە سڵاوت لێبێ. ئێستا هیچ شتێک بە من نەکرێت؟ با بڕۆین. با بڕۆین بفەرموو لە خزمەتم. دەی با بڕۆین. هەی پیاوی ناپیاو. بە پارەی باوکی من کۆمەڵێک بەلاشخۆری بانگهێشت کردووەتە دەوری خۆی. کۆبوونەوەی داناوە دەڵاڵی دەکات. بۆ ئێوە ئەزانن مانگانە چەند پارە دەدات بە دەستی من؟ 2 ملیۆن. 2 ملیۆن تمەن. ئەیە باشە من دایکم 300 هەزار زیاتر نادا. مەگەر تۆ موڵک و میراتی باوکت چەندە؟ نازانم بابە چل پەنجایەک دەبێت. چل 50 ملیۆن زۆر ملیۆنی باشە. چی بابە ملیارە. ملیارد؟ ئنجا هاتووی لە دوکانێکی لاکۆڵان وەستای و نان ئەخۆی ئەویش فەلافل؟ دەی هەر لەبەرئەوە چووم بۆ لای ڕەعنا. ڕەعنا چیە خانم مەگەر من مردووم؟ خۆم ئەچم وەکو مەڕ پێستی ئەو کابرایە لێ ئەکەم و گۆشتەکەی ئەخەمە بەر دەستت بیخۆ. ئەتۆ ئێوەش ماڵەوە بێ من و خۆسڵان. حەبیبی حەبیبی خۆش لەزەت خۆش. فەرموو کاریان بە تۆیە. ئەی چی بڵێم تۆیەوێ ئەوانەی تەلەفۆنیان کردووە پۆلیسن کاریان بە تۆیە. لە ڕێستورانتی نیگاری پێشوو حوجەتی ئێستا سلام علیکم فەرموون لە خزمەتانام ئێمە هەموو کرێکارەکان کارتی تەندروستیمان هەیە بە بەڵگەوە یەک موعتادیشمان تیا نیە هەر خۆی بە کۆی گشتی من چوار دانە شاگرد زیاترم نیە بیمەی هەمووشیانم کردووە نە دەم لە دووکەڵ ئەدەن نە نێرگەلە نە چا یانزە و سی دەقەی ڕێک ئێرەش داخەن جەناب من. حوجەتی وا دیارە ئەمڕۆ لە چێشتخانەکەتانا هەندێک میوانی تایبەت هەیە. تایبەت کە بەڵێ. ئێوە چۆن ئەزانن؟ من ئێستا هاوکارەکانم چاودێری ئێوە ئەکەن، ئێوە لە ژێر چاودێریان. ژمارەی میوانەکانتان دە کەسە، وایە؟ نا، نا، تۆ بە هەڵە چاودێریت کردووە قوربان گیان، ئەمانە پێنج کەسن. ئەزیزی من، تۆ لەبەر چی پلانەکە ئاشکرا ئەکەی؟ من کاتێک ئەڵێم دە کەسن، تەنها لەبەر ئەوە پێنج کەس زیاد دەڵێم بۆی پلانەکە ئاشکرا نەبێت. من ئەمەوێت سەریان لێ بشێوێنم، تێبگە، بڵێ دە کەسین. ئێمە دە کەسین. زۆر باشە، ئێستا تۆ هەوڵ بدە بە هەموو شێوەیەک هێمنی خۆت باش ڕاگری. ئێستا هەموو ئەندامەکان کە لەگەڵمانن لە ئەرکی خۆیان جێگیر کراون. ئێوە لە ژێر چاودێرێکی زۆر ورددان. ئەرکی من و ئەندامەکانمان پاراستنی ئاسایشی ئێوە و تەنانەت دراوسێ و دەوروبەرەکانیشتانە. قوربان گیان خەریکە لە ترسا ئەیکەم بە خۆما، پێمان بڵێ چی بووە؟ وەکو پێم وتی پێویست بەوە ناکا نیگەران بی. هێمنی خۆت بپارێزە، هەناسەیەکی قووڵ هەڵکێشە و زەردەخەنەیەک بۆ میوانەکانت بکە. زەردەخەنەیەک بکە، بەسەرچاو. هەوڵدە تەواو لەسەر خۆ بی. وەرە ئەم بەر. مستەفا بڕۆ. دەی مستەفا بڕۆ. لەگەڵ تۆمەوە چیەکەی؟ ئەفسەر نادڕیم ئەفسەر نادڕیم تکایە هیچ جوڵەیە نەکەن تا ئەفسەر بەهمەنی خۆی ئاگادارتان نەکاتەوە هیچ نەکەن تا ئەفسەر بەهمەنی خۆی ئاگادارتان نەکاتەوە هیچ نەکەن تا ئەفسەر بەهمەنی خۆی ئاگادارتان نەکاتەوە هیچ شتێ نەکەن تا ئەفسەر بەهمەنی قەناسبە دەستەکان لە شوێنی خۆتان ئامادە بن. بە قوربانت بم پێم وتی ئەمانە هەمووی پێنج کەسێکن بڕوا بکە من ئاگام لێ نییە کە ئەمانە بازرگانی بە ئەوەی کە ئەوان لەبەر چی هاتوون بۆ ئەوێ ئەسڵەن خاڵی سەرەکی ئێمە نییە. من تەنها ئەمەوێ ئێستا تۆ نیەت پاکی خۆت بسەلمێنی. بەسەر چاو. هەر ئێستا بە هەموو ستافەکەت بڵێ بە هێمنی بڕۆنە پشت میوانەکان بوەستن. ئێ باشە باش. هەر کاتێک کە من پێم وتن یەکسەر هێرش بکەنە سەریان. ئەگەر بێتو بە فەرمانی من بجوڵێنەوە ئەوا خوێن لە لوتی هیچ کەسێک نایە. بەڵام ئەگەر بە فەرمانی من نەجوڵانەوە من بەرپرسیاری خوێنی هیچ کەسێک نیم. بەڵێ قوربان بە فەرمانەکەی. ژماردنی من پلانەکەمان دەست پێ ئەکەین. ئێوە ئامادەن؟ سێ دوو یەک هێرش بەرێن. قوربان بۆچی قۆڵی منتان بەستوە لقی پێنجەمی خۆتان پەیوەندیان ئاگادارم کرد کاکە درۆیە. باشە تۆزێ ئەمە شل کەرەوە زۆر توند بەستراوە. توند بەستومانە بۆی هەست نەکەن لقی پێنجیت. بەڕاست؟ بەرزیکەم و سەرم. نیگارخانی تر ئەمە ئەو ئیشە بوو کە ئەبوو ئێمە ئەنجامی بدەین. عەدەی دەوام. ڕێک لە کاتێکا کە هەستەکەی زۆر باشیت و لە کۆتاییا ئیشێکی پیاوانەو کردووە، لەولاوە ناخۆشیە ڕووتیەکە. بە بۆچوونی من ژیان هەر جارەو یەکێ لە پەنجەکانی و نیشانەدا. ئاخ بەداخۆ ئەم جارە سەرەی پەنجە گەورەکە بوو. سەلام باوکە گیان. سڵاو لە کوڕی قارەمانم ماندوو نەبی. بە دار پێکورد خۆیەشوە. ئەزیزی دایکی سڵاو کوڕەکەم. حاڵت چۆنە کوڕم بەخێر بێیتەوە. سەلام دایە گیان باش چ پلانێکت چ داڕشتووە؟ پلانێکم داڕشتبێ ماریا ناتوانێ بەخێراتنی کوڕەکەی بکا هەر وەکو باوکت ئەڵێ تۆ بتهۆڤنی کێ بووی؟ باوکم وە چی ئەڵێ؟ ئەی ساندی کێ بووی؟ ها بیگرە کوڕەکەم پیرۆزت بێ. خۆ ئەمە چیە؟ من تۆ بینم بەیانیان زووە ڕۆیت شەوان درەنگ ئەگەڕێیتەوە خەریکی ئیش لەسەر ڕاپۆرتی زانکۆتەکەی ئێستا بینم ئیتر جرت و فرتت نەماوە خەریکی خۆت ماندووەکەی. با هەڵی بێنم ئەمە چیە؟ ها ئەمە تێچوو لێکۆڵینەوەی ڕاپۆرتی زانکۆیە وانیە؟ بەقوربانتان بم ئای من قەرەبوویەکەم و بەخوا دوای کۆنسێرتەکانم هۆڵێکی گەورە بۆ ئەگرم لەوێوە کەم بە بارێوە بار ئەم باری بۆیە نینۆک ئەو باری بۆیە ئاخی قەش ئەنجا ئەجگە لەوەش هەزار کەس دانێم بارداسیو بکە. ئێستا بیکەرەوە بابزانم چیە. خزمەتکارتم. ئەمە چیە؟ کورە سەر زل تۆ لە زانکۆ دەرکراویت کچی سوهرابی تۆی ئاشکرا کردووە لە ڕیزی هەموو کەتنەکان تا بێ درۆزنیشە بۆ زیاد کەم تێگەیشتی؟ ئەدا بڕۆن ئەو قین لە دڵە لەبەرئەوەی نەچوومە داوای بۆیە واکە ها بیگرە ها دەی. بەیانی سەعات پێنج بە شەق و زلەو بم بۆ سەربازی تێگەیشتی؟ ئیتر بەلاشخۆری بەسە جەناب. کچێ ئازیزم. تۆز بە ڕەق و تەق. کچێ ویستم پێت بڵێم بەیانی جومعەیە. با جومعە نەمە شەممە بێ. بابان چا. ئەمە کێیە بەم کاتە؟ خودایە چ گوناهێکم کردووە تووشی ئەو دوانە بووم ئای هاوار خودایە. باوکە تۆ شۆرتەکە بگرەرەوە بە دەست. هەسە هەستەوە برادەرەکەتە یەکێ لە خۆو خراپتر لە پشت درگاکەوە وەستاوە. ئاه چۆن بە پرتەو بۆڵە. سلام علیکم. سەر چاو. ئاه چیتە. هیچی وا نییە تەنها باوکم دەسەکەی کەشف بووە لەگەڵ دیزاینەرەکەی دەستی تێکەڵ کردووە دایکیشم زانیویەتی دوانیوەڕۆ بوو بە شەڕێ منیش لایەنگری دایکمم کرد باوکم وتی لای دایکتە گری وتم بەڵێ وتی مادام وایە ماڵە شوێنی ژیان نییە بۆ تۆ بە شەخشی کردمەوە هەڵی دامە دەرەوە فایلی سەربازیەکەشمی دا بە دەموچاوما. بەخوا چاکە وەکو منە لێهاتوو. چی منیش وەکو تۆم لێهاتووە. بە ناخێری گیانم من هاتووم بۆی بزانم ئەمشەو ئەتوانم لای تۆ بمێنمەوە یان نا. وەڵا ڕاستیەکەی. نەخێر نابێ، ئێوە ئەو جووتەتان بە پێی پێویست لە جێگای گەرم و نەرما خەوتوون، ئیتر بەسە. کاتی ئەوەیە سەرتان سفر کەن و لەسەر زەوی خەوتن تاقی بکەنەوە. سەیرکە تۆ مافی ئەوە نیە ئاوا قسە لەگەڵ منا بکەی. ئەنجا ئەوەش قسە لەگەڵ هاوڕێکەشما مەکە تێگەی بابە من نامەوێ بچم بۆ سەربازی. منیش تر نامەوێ خەرجی تۆ بدەم. سەیرکە من ئەڕۆم بۆ هۆتێل ڕۆزڤێڵتی واشنتۆن کۆنسێرتەکە دوایش لەگەڵ شەبخیر چاوپێکەوتنەکە ئەو کات خۆزگەم پێ خۆزی. هیوادارم پیاو بیت و لەسەر قسەی خۆ بمێنیتەوە بە سەلامەت. دە تۆ بۆسە ئاسا گوێ بگرە. ئەمشەو دانت بە خۆتا بگرتایە بۆ ئەوەی شوێنەکە بوایە ئەمشەو لێی بتۆپین. ئەی سەری ئەو کەسە بە تاشین چێکە لە کاتی خەوا جەڕەسەکە و خەبەر دەکاتەوە. گیانم. وای کاک بەهمەن. وای باوەڕ ناکەی ئێستا هەموو شتێک چاک بووە سوپاس بۆ خودا. تۆ ئەوەت لەبیرە کە من پێم وتی تا منت هەبێ خەمی هیچ شتێکت نەبێ؟ با ئێستا من هەڵی بێنم چی بووە؟ عەرەبەکان چوون سکاڵایان لەسەر حوجەتی تۆمار کردووە، پۆلیسی ئینتەرپۆڵیش پشتگیری ئەوان ئەکات، حوجەتی بەلانی کەم سزا ئەدرێت بۆ ماوەی یەک ساڵ، لەبەرئەوە چێشتخانەکەش ڕاستەوخۆ ئەگەڕێتەوە ژێر دەستی خۆت، ئەها پلانێکم بۆ داڕشتووی کە هیچ هەڵەیەکی تێدا نییە، وایە؟ بەڵێ قسەکەی تۆ ڕێک وایە، بەڵام تۆزێک وردەکارێکەی جیاوازترە لەوەی کە وتت. بۆچی جیاوازە؟ ئەمانە نیو کاژمێر زیاتر لە بنکە نەماونەتەوە، حوجەتی لێخۆشبوونی لە عەرەبەکان وەرگرت و ئینجا زۆر زوو بەربوون، ئیتر بەو شێوەیە. ویستم پێت بڵێم ئەگەر ئەم سیم کارتەش بگۆڕی باشترە بێ، چونکە دەترسم حوجەتی سکاڵات لێ بکات و بزانێت کە ئەمە کاری تۆ بووە. بەڕاستە؟ وای لە دەستی ڕانا. چەند کچێکی وریایە. من هەمیشە وام دەزانی ئەو هیچ نازانێت، تەنیا خۆنواندن دەکات و قسەی گەورە دەکات، بەڵام نا، وا دیارە لە ژێرەوە ئیشی خۆی کردووە، بەڵام لەبەر خێراییەکەی هەستی پێ نەدەکرا. ئێ بزانم لە ژێرەوە خەریکی چی بووە؟ ئەو ڕانایە کچێک دەخاتە سەر ڕێگای حوجەتیەوە، حوجەتیش کە خۆی کەسێکی خراپە ئیتر تێدەکەوێت، لەگەڵ کچەکەدا پەیوەندیان بەیەکەوە دەبێت، کچەکەش تا توانیویەتی بەڵگەی لەسەری کۆکردۆتەوە. دوایش حوجەتی خۆی خەرجیەکی زۆری بۆ کردووە هەر خەرجی کردووە بیر بکەرەوە بە پارەی باوکە بەدبەختەکەم چووە بیجۆی 206 ی بۆ کچە کڕیوە ئەی تف لەو ناغەت چیتر؟ حوجەتی ڕاناش ئیتر ناحەقی نەکردووە چووە هەموو شتێکی خستووەتە دەستی دایکمەوە باشی پێ کردووە دایکیشم حوجەتی فڕێ داوەتە دەرەوە لە ماڵەوە ئەمە زۆر دڵخۆشیە. ئینجا پارێزەرەکەمان هەموو هەژمارە بانکیەکانمانی داخستووە داوای تەڵاقی دایکیشمی ناردووە بۆ حوجەتی بۆ هەموو ئەو بڵێ پارانەش کە سەیارە حوجەتی 206 خەرجی کردووە ەکە چی؟ سکاڵا لێ کردووە. بۆ نیگەرانی ئەوەشی؟ خۆ ئەرە وەڵا. ئەی سەیارە 206 ەکە چی بەسەر هات؟ سەیارەکە ڕەعنا بۆ خۆی هەڵیگرتەوە لە جیاتی دەست حەقەکەی ئیتر نۆشی گیانی بێت حەقی خۆی بوو. کاک بەهمەن بڕوا ناکەیت لەو کاتەوەی کە تۆ هاتوویتە ناو ژیانی منەوە هەموو کێشەکانم دانە بە دانە خەریکن چارەسەر دەبن من زۆر قەرزاری تۆم پێم بڵێ ئێستا لە کوێی تۆ؟ من من ئێستا لە ژوورەکەمم لەسەر سیسەمەکەم پاڵکەوتووم بۆ خۆم بیرم لە تۆ کردەوە هەر خەیاڵم لای تۆ بوو. ئەک بە دەردم بێ بێ تۆ ناخۆش خەریک بووم شەربەتی بەهار نارنجی کۆتایی شەوم ئەخوارد. ڕەنگە بڕوا نەکەی لەو کاتەوەی تۆم ناسیوە هەموو کێشەکانم چارەسەر بووە. گوێ بگرە من دایکم کەمێک بێتاقەتە نامەوێت زۆر بە تەنها جێی بهێڵم ئەگەر ڕوخسەت بدەیت دەڕۆم بۆ لای باشە دەی شەوت شاد. باشە دایخە. نا تۆ دایخە. سەرەتا تۆ. دەی باشە. ئە ئەلو ئێ. دایخست ئەڵێم شوێن نووسەکە و خۆشە. بخەوە بابە. نامەرد تۆ بە خێرایەکی وا عاشق بووی من بەونە ناتوانم تیشێرتێکیش بگۆڕم. خێراییەکەت بەرە سەرەوە. باشە. ئازیز. ها. ئێمە ئەبێ تا کۆتایی تەمەنمان ئاوا بەدبەخت بمێنینەوە؟ هەر لە سەرەتاوە زیرەکیەکی تایبەتم لە چاوی مەنسورا بینی. کورە بە ئەقڵی جنۆکەشا ناهاو. بینیو چی لە حوجاتی کرد؟ من ئەڵێم هەتا کۆتایی پێویستە دەست خەینە ناو دەستی. باشترین چارەسەر. ئەمەیان ئیتر کۆتا ڕێگەی منە، دڵنیام ئەنجامێکی زۆر باشی ئەبێت، چونکە لێکۆڵینەوەی باشم لەسەر کردووە. وەرە ئێرە بزانم، وەرە ئێرە بزانم. ها. ئەڵێم ئێستا ئێمە ئەبێ چی بکەین؟ ئەبێ چی بکەین ئیتر؟ سولفی مێشکتان کوژاندووەتەوە، ئەمە ئیتر ئیشە بابە. من ئەگەر باوکم بزانێ هەڵاوگێڕم ئەکاتەوە. هەر بەڕاستی؟ بەڵێ کاک مەنسوور. خۆکوشتن، شکاندنی شووشە، خۆڕووتکردنەوە لە مەیدانی قەزوین و ڕاکردن بەرەو مەیدانی گومرک، هاوارکردن لە ماڵەوە و بێزارکردنی دراوسێکان، هاندانی تاک بۆ پۆشینی جلی ئافرەت لە کۆمەڵگادا، بەکارهێنانی خراپ باشکرا. ئەڵبەتە ئەمانە هەمووی درۆیە بەڕاستی وەرمەگرن پێویستیش ناکا ئێوە شێتان هەڵسوکەوت کەن. ببورە جەنابی دکتۆر، باشە ئێمە ئەگەر زۆر ئاسایی هەڵسوکەوت بکەین ئەوان گومان لە هەڵسوکەوتی ئێمە ناکەن؟ ببورە دکتۆر گیان ناتوانی کاغەزێ بنوسی کە مێشکی ئێمە پوتەی جوار ناگرێ؟ نا نەخێر نابێ ئەبێ فایلتان بۆ دروست کرێ پێویست بە هەندێ ڕازی بوون و ئیمزا و شتی واکە ئەوەشتان بۆ چاراکەین وەرە سەیرکە وەرە بەڕێز میم کام و بە زا هەر بەم شێوەیە لێخۆشبوونی سەربازیتان وەرگرت ئێوە نە یەکەم کەسن و نە کۆتا کەسیش خەیاڵتان ئاسوودە بێ مەترسن. هەر شتێک ئێوە بفەرموون. گەورەم هەڵی کێشە بان بیوە بان بیتێرە خوارۆ. دکتۆر قەنبەری. تاکتۆیەتی. بەڵێ فەرموو. ئاوا ئاسانی وەریان گرت. ئەی دکتۆر جەعفەریەش چی؟ کورە هەی گەمژەی بێ ئەقڵ خەریکم کەتنەکانی تۆ داپۆشم لەبیرت بێ ئەم دوو کەسە پێویستە بیانخەینە شوێنی ئەو دوو نەفەرەی کە دوێنێ شەو بە ملیشکایان ڕایان کرد تا هەواڵەکە بە پۆلیس نەگەیشتووە بڕۆ ئەم کارە تەواو بکە ناویان چیە؟ دکتۆر، کۆنترۆڵ زێت و دووکەڵ. زۆر باشە بڕۆ پێیان بڵێ یەکێکیان ناوی کۆنتڕۆل زێتە و ئەوی تریشیان ناوی دووکەڵە جگە لەوەش ئەگەر ویستیان نکۆڵی لێ بکەن بابەتی خۆ شێت کردنەکەیان هیچ کەسێک باوەڕیان پێ ناکات باشە بەم شێوەیە تێگەیشتی هەهە هە. کوڕینە ئیتر پێتانی ڕاناسپێرم ها هەر کەسێ هەرچیەکی وت یەکسەر بڵێن بەسەر چاو. ماوەیەک لێرە ئەمێنینەوە تا ماوەی چارەسەری دەروونیەکەتان تەواو بێ. تا کەی؟ تا ئەو کاتەی من ئەیڵێم. باشە ئێمە لێرە ئەبێ چی بکەین؟ ئێ خۆ ئێوە شوێنتان نیە بۆ خەوتوون دایک و باوکیشتان لە ماڵەوە دەری کردوون نان و ئاوێکی باشتان ئەدەنێ هیچ نەبێ بۆ خۆتان ماوەیە بێدەنگ بن و بخەون لێرە ئیتر کاکە کەمێ دان بە خۆتانا بگرن ئێستا خۆیان یەن و هەموو شتێکتان بۆ ڕوونەکەنەوە کارتێکی لێخۆشبوونی سەربازیمان ئەوێت خۆ ئێمە مۆڵەتی کۆنسێرتێکمان ناوێ هەروەها تەلەفونێ بۆ باوکیشت بکە پێی بڵێ گەر ئەیەوێ با بێتە سەر کار منیش ئیتر وەکو تۆ پێم خۆش نیە سوکایەتیم پێ بکرێت. ئای دەستت خۆش بێ بابە ئاگای لە هەموو شتێکە ماشەڵا چ مێشکێکە وای. مەگەر تۆ نەتوت کە بابەکانی بێ وێنەیە گەمژە ئەمەوێ باوکت بکەمە بەڕێوەبەری چێشتخانەکەی نیگار. ئەوەش عاشقتم عاشق. هۆو خۆو کەر مەکە بۆ قیناعەوە جوان قسە بکە. تا ئێستا بەرپرسیارێتەکەیان لەسەر من بوو لەمەو بەدوا بۆ ئێوە. با لە ئیسۆ من شتێکتان پێ بێژم گەر لێرە بمێننۆ تۆ ناوت دووکەڵە و ئەمیش کۆنترۆڵ زێد هیچ کەسێ ناوی ئەمە بزانێ چەند ڕۆژێ دیار نەمانە و دواتر هاتنە سۆ هە بیان. کاکە گیان. بەڵێ. ئەم کاتەتان باش مانوو نەبن خوا هێزتان باتێ ئازیزەکان. ئێ کاکی دوکاڵ وا ئەزانێ لە هەر درزیەکەوە بی ئەتوانێ دەرچێ وەکو دوکاڵ ها ئێ کاکی کۆنترۆڵ زێد وا ئەزانی بگەڕێیتۆ خاڵی سەرەتا ئیتر نایتۆ ئێرە ئەو دوو دەرزیە عالەی کە جاری پێشوو هاوردم لیان بدەن با ئەقڵ ون. ئەها دە تۆ بوەستە. دەی بیژەنە هەناسەی تەنگم. سەلام باشن من خەریکم لەسەر کارکردنی ئافرەت لەسەر کێشکردنی زەوی کارەکەم بەو ئەنجامە گەیشتوم ئەگەر ژن نەبێ هەموو شتێک بەرەو سەرەوە ئەڕوات تخوا وانیە وانیە؟ لە لای ڕاستەوە بجوڵێ گەمژەکەی فێرەبیت. بڕۆ بابە ڕەحمەت لە باوکت بێت قیمەت دابەشەکەن خۆ ژن دابەش ناکەن. گەمژە. ئەی گیان گیان دووبارە ڕۆزی من دەرکەوتەوە. چۆنی جاک؟ باشی ئەفسەر؟ دوو دانە تازەکەی ئێوەن. چەند ڕۆژێک نەبووین ئێمەتان لەبیر چوو بۆ دکتۆرە دووکەڵ و کۆنتڕۆڵ زیاتین نامان ناسیت و ئێمە گەنای فێڵ بازانە وازاری ئێمە شێتی تریش تێناگەین. بابزانین ئەم دوانەتان کێن دەی بابزانین. ئێ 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 کوڕینە لەسەر خۆ بن کۆنتڕۆڵ زێتێ داگرن ماوەیەک مۆڵەتیان وەرگرت و پشوویان دا ڕوخساریان گۆڕیوە و هاتوونەتەوە هەر ئەوەندە. باشە ئەگەر نانەکەتان خواردوە بڕۆین ژوورە نوێیەکەتان پیشان بەم و کەمێک ئیسراحەت بکەن دوای ئەوە ڕۆین بۆ ژووری ڕاوێژ باشە؟ باشە باشە بەڵێ ئەمە ژوورە تازەکەتان بەڵام با لە بەینی خۆمانا بێ کەس نەزانێ. باه باه یاڕەبی دەستان خۆش بی پێویستی بەو عەزیەتە نەوەک. زۆر سپاس خۆ ئێوە دایمە سەر بە کێشەن بۆ ئێمە. ئیشی خۆمانە ئیتر. ئاسوودە بن بۆ خۆتان پشوو بدەن. سپاست دەکەم. تکاکەم. وەی شوێنێکی چەند خۆشە. ماشاءاللە ماشاءاللە. خودایە زۆر سوپاس بۆ تۆ ببورە گەر ناشکوریمان کردبێ. وای کە خۆشە. خۆ پێم وتبووی ئەم کاک مەنسوورە پلانەکانی بێوێنە. بیرکەرەوە گەر ئێستا کۆنترۆڵ زیەت و دووکەڵ نەبووینایە چیمان بەسەرا هات. باشە پێویست ناکا زۆر دڵخۆش بی ئێمە نابێ نواندنەکانمان لەبیر بچێ دوور نیە ئێرە کامێرای چاودێری لێبێت و دکتۆرەکانیش چاودێریمان بکەن ئیتر کارتی سەربازیمان نادەنێ و ئەشمان خەنە بەندیخانەوە. کامێرا؟ کێ بە ئێوەی وتووە بێنە ژوورەکەمەوە؟ من وتم. تۆ؟ دیسان لە بەشی ئافرەتان دەرچووی هاتوویتە بۆ ئێرە؟ من ئەمەوێ ببم بە دکتۆر. ببیت بە دکتۆر؟ کچێ ئەبوایە ناویان لە تۆ نایە دووکەڵ چونکە تۆ لە هەر سوچێکەوە دەرئەکەوی. نا ئەمەوێ ببم بە دکتۆر. بڕۆ. نامەوێ ئەبم بە کچێ وتم دکتۆر. بڕۆ. نا ناڕۆم. بڕۆ دەرەوە لێرە نەبینم دەی. ئەو دوانەشتان دەرتان لە گیانی من. یاڵڵا بۆ ژوورەوە دایە ملتان بشکێنە شێت و شورێنە. کاکە گیان ئازیزم هاوڕێکەم من نەفرەت لە باو باپیرانیشتان بۆ وامان لێ بکەن ئاخرا. ئەرێ ئەوە چیە بابە واتم ئەرێ ئەوە چیە هۆڕن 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 باشە واتم چیە بەڵێ. دوو کاژمێرە من هۆڕین لێدەم ئەبێت ئێوە لە ئێمە زیاتر پەلەتان بێت. بۆ مردویان هەیە؟ لە ئێمەوە پرسی؟ ئەتەوێ بڕۆین بەیانی بێینەوە؟ نا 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 نا. ئای زۆرزان. ئەی خوایە بمبورە مردوو لەسەر زەوی بمێنێتەوە باش نییە خوایە گیان بمبورە مردووەکەم لەسەر زەوی هێشتەوە. بڕۆ کارەبای فریاگوزارەکە داگیرسێنە. کاکە خراپ بووە بڕیار بوو چاکی بکەم بەڵام نات. من ئەڕۆمە سەرەوە سەیرەکەم تۆش سەیری جۆزەکان بکە. باشە بەسەر چاو. پست دۆزیمنەوە لێرەن لە ژوورەوە خەوتوون. کۆنتڕۆڵ زێت و دووکەڵ ئێوەن؟ بەڵێ ئاسێ خۆمم. ڕاکە دی ڕاکە خێرا. پەلە بکە پەلە بکە. بەسە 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 چیت بەسەر خۆت هێناوە نەگبەت وەرە سەرکەوە. بۆ چۆ چیمان لێ کرد؟ قسە مەکەن سەرکەوە کاکە گیان هیچ نەبێ پێمان بڵێ بۆ کوێمانە بەن سەرمان نەبڕن. ئێرە کوێیە و کێ تری لێیە؟ بەمنیش کارتان ئێوە ئەو دوانەتان هێناوە بۆی بزانین کێ پارەکانی ئێمەی خواردووە من چی لەمانە بکەم؟ بەقوربانت بم بیر و هۆشیان نەماوە تا بتوانن بمانناسنەوە کەس ناناسنەوە. گەمژەینە من پێم وتن لەوانە بدەن بۆی ئەوانی تر بدۆزینەوە. نیگەران مەبە قوربان ناونیشانەکەی داینابوو تەواو بوو نا کەسانە بۆی دەستمان نەگا پێیان خۆیان کردبوو بە شێت و چووبوونە شێتخانە فێڵیان لێ کردووین ئێمەش بە جوانی هێنامانە دەرەوە. دەی هەر ئێستا چاویان بکەنەوە. بەسەرچاو. گوێچکەم بەو کەڕۆیە کوێیە؟ ئەم شوێنە کوێیە؟ سەلام. ئەوە چییە؟ ئەو سەلام. چیە لە تەنیشتی منەوە دایان ناوە؟ وازانن ئەتوانن پارەی ئێمە بخۆن؟ پارە وەرەگرن و خۆتان ونەکان؟ ئێوە هەڵەتان کردووە بەو جۆرە هاتوونەتە پێشەوە. کاکە گیان ببورە وابزانم ئێمەتان بە هەڵە گرتووە من نادرم ڕاپەڵێم دیجۆی ناتۆر بێ قیمەت و سەرساری خۆ من کۆنترۆڵ زێد نیم. بەڵێ بابە گیان مەگەر دوکەڵ چ ناوێکە وەک هی ناوی مرۆڤە. سەیرکەن سەرتان دای لە بەرد ئەو فیلمەی ئێوە ڕۆڵی تیا ئەبینین ئێمە تڕایلەرەکەیمان دروست کردووە پارەی منتان بردووە ئەتانەوێ لێی دەم بڕۆن. ئاخر ئەبێ تا کۆتایی چی بڕۆین؟ دەی بابە پەلیان بگرن و بیانبەنە سەرەوە تا درەنگ نەبوو. زۆر باشە. بیستی مای باوە. بان. تخوا مای بان. منیش. چیمان لێ بکە لەسەر خۆ بێت ئەوەندە قسە مەکە لە دوا و لە بۆڕان بۆ خوایە خوایە گیان یارمەتیمان بدە بە گەورەی خۆت خوایە نامای زۆر گەورە بینن خەجاڵەتە بەمەڕ هەزار و یەک ڕاست ئەی پشتم ڕەعنا گیان. ئەها ئەوە کوڕە گوڵە بەڕژە خۆرەکەیە. ڕەعنا گیان ئەمانەیان نیز بمان ببورن من کۆشن. ئەسڵەن ئێوە ناسم. نا ئەمانە ئێمەیان بوراندەوە هێنایانی بۆ ئێرە ئەیانەوێ بمانکوژن بۆ خاتری خوا ڕەعنا گیان ڕزگارمان کە لە دەستی ئەمانە. ڕەعنا گیان منم نادر پاپی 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 زۆر جوولۆ. داوای لێبوردن ئەکەم بەڕێز من ئێوە ناناسم. یانی چی نامان ناسیت ئەوە باسی چیەکە. کاکە بابە ئێمە ئەسڵەن ئێوە هەر ناناسین. بابە گیان ئێوە نەبوون وتان کارتی سەربازیتان بۆ دەرەکەین و ڕزگارتان ئەکەین ئێستا خەریکی خۆتان یاڵا دروست نییە پێشم کەوتەی پێشم کەوە بڕدی بڕۆ خڕە بڕۆ. ڕەعنا گیان ڕەعنا ڕزگارمان کە ڕەعنا. ئەم گاڵتەجاڕیە چیە؟ سەیارەی ئاگرکوژێنەوەمان بۆ چیە؟ تازە پۆلیسەکان خەریکن چی یان. چی؟ پۆلیس؟ تەواوی پەیامنێرەکانیش ئامادە بن. ئەم گاڵتەجاڕیە چیە؟ بڕیار بوو ئێوە لەو سەرەوە بە بێدەنگی فڕێیان دەنە خوارەوە. ئۆه ئەرێ دە بەسە هێواش ئەوە چیە کردوتە بە هەرا مەگەر ناتانەوێ ئێرە داخەن مەگەر جەنابت نەدوت ئەم زەویە هی باوکمەو بە زۆر لە منیان بردوە. با وام وت بەڵام بۆچی پۆلیس؟ بۆچی پەیامنێر دێن؟ بابە نەفام. بفامە. ئەبێ ئەو هەواڵە وەکو بۆمبێ بتەقێتەوە. مرۆڤ یان ئیش نەکا یان بە ڕێکوپێکی بیکا. من هیچ تێناگەم بە خۆم. ئاخر تۆ هەر خۆو تێناگەی. ئەگەر ئەشترسیت ڕاکە ئەو خۆم ئەو ئیشە جێبەجێ ئەکەم. بەڵام بۆ ئەوە مەرجێکم هەیە بەشەکەی من سەتا دە زیا ئەکەیت. بابە ئەمانە هەموویان ئەڕۆنە سەرەوە بەبێ وەی ئاگایان لە هیچ بێت. ئەو حەبلەی کە ئەبێ ڕایانگرێ ئەگەر دە مەتر درێژتر بێت سەراو سەرەکەونە خوارەوە. وەکو تەماتە ئەتەقن. ئاگرکوژێنەوەکان هەموویان یەن و لێرە کۆئەبنەوە دواتریش پۆلیسەکان یەن. خاوەنەکەشی ئەخەنە بەندیخانە و ئێرە بە یەکجاری دائەخرێت. تۆش میراتی باوکە گیانە وەرەگری تێگەیشتی؟ بزنسەکەت هەر لە سەرەتاوە بە ڕیکلامێکی فراوان دەست پێ ئەکەیت. لە کوێی تێنەگەیشتی؟ ئێستا هێواش هێواش تێگەم. ئیشی کرد. ئەرێ بابە تۆ کێی؟ کاکە یەک دەقە یەک دەقە پێمان بڵێ تەنها پێمان بڵێ بزانین بۆ کوێ چین. ئەها بۆ ئەو سەری سەرەوە. بۆ خاتری خوا زۆر بەرزە. پێشکەون بجوڵێن. ئێوە یەک کۆڵ پارەتان وەرگرتووە. کاکە کاکە من لە ماڵەوە کاتێک تەپڵەکە بینم دوو دانە ڕۆژ سکچوون بەرم نادا ئێ بۆ خاتری خوا بێڵە با بەیەکەوە قسە بکەین لەیەک تێبگەین. ببورن تخوا بڕیارە لەو سەرەوە خۆمان فڕێ دەین. قەرارەکە جگە لەوە شتێکی تر بووە؟ بۆ سەرەوە دەی بۆ سەرەوە. کاکە کاکە با لەیەک تێبگەین بەقوربان ئەزانی چی ئەم هاوڕێیەم زۆر زیتەڵ و ئازایە زۆر زۆر ئازایە لە هیچ شتێک ناترسێ نەک جارێ لە جیاتی منیش دوو جار ئەتوانێ خۆی فڕێداتە خوارەوە باشە. باشە دوو بڕۆ جارێ چی من دایکم چاوەڕێ نابێ مەکە. چونکە جاری دووەم لە سەرەوە بوونی نییە. سەرکەوە یانی چی بۆ دەی ئەوە خاتری نەخسە خوا. مەکە. یانی زەهری مار و بجولە قسە مەکە. ئەی ئەو هەموو پارەتان وەرنەگرت بە سەلامەتی بێنە خوارەوە؟ دە پێشم کەون ئەی ئیتر. بجوڵێ بێدەنگ بە. یانی بڕیارە ئەمەی تر زینوو نابین. زۆر کۆمیدی و قسە خۆشی. بیکەن بە خاتری خوا گەنجین بوخچەمان نەکراوەیە وازمان لێ بێنن. بە ناوی خوا بینەرانی خۆشەویست سڵاوتان لێبێ ئێوە بانگێشت دەکەم بۆ ئەوەی سەیری ڕووداوێکی پڕ سەرکێشی بکەن لەگەڵمان بن ئەمە یەکەم جارە دوو هاوڕێ لە سەرەتای پرۆژەکەوە واتە مانگێک پێش ئێستا ناویان تۆمار کردووە بڕیاریان داوە واتە بەیەکەوە خۆهەڵدانێک تاقی بکەنەوە واتا دوو قۆڵی بەیەکەوە لەو بەرزیەوە خۆیان هەڵبدەنە خوارەوە و دامەزرێنەرانی ئەم jumping ە پێیان وایە ئەم jumping ە یەکەمین و سەرکێشانەترین jumping ە لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاستدا هەر بۆیە بە متمانە و باوەڕێکی زۆرەوە و بێگومان بە پێشوازیەکی زۆری ئێوەی هەوادارانەوە ئەم تاقیکردنەوەیە ئەنجامەدرێ ئەمەش دەبێتە هۆی گەشانەوەی ئەم کۆمەڵە وەرزشە گەشتیارییە. داهێنەرانی ئەم بیرۆکە سەرنجڕاکێشە باوەڕیان وایە حەبلەکان بە شێوەیەکی ورد و تۆکمە دروستکراون کە تا ڕادەیەکی باش سەلامەتی کەسەکان فەراهەم کراوە، هیچ مەترسییەک بۆ ژیانیان لە ئارادا نییە. بەردەوام لەگەڵتان دەبم. ئەی هاوار بۆ کوێمان ئەبەن وەڵڵاهی من تەحەمولم نەماوە بۆ خاتری خوا وازمان لێ بێنن دەی دەی ئەوە گەیشتن ڕاوەستە چ بکەین بەتەمای چی؟ ڕۆ ناولا ڕۆ ناولا وەرە بێ دڵم تێکا هاوار من ئێستا تۆ تەنیا ئەوەم پێ بڵێ ئەگەر ئێمە خۆمان فڕێ بدەین چ دەردێکی ئێوە دەرمانە بێت؟ ئێ ئەو هەموو پارەتان وەرگرت بۆ ئەوەی خۆکوژی بکەن ئێستاتان ئەوێ ڕاکەن؟ خۆکوشتنی چی ئەی هاوار کاکە پارە لە کوێ بووە؟ خواحافیز گۆرانی بێژی. هیچ نییە هیچ نییە مەترسن مەترسن هیچ نییە. وازم لێ بێنە من نامەوێ بمرم. ئەمە هەموو چیرۆکەکە بوو لە سەرەتا تا کۆتای بەڵام شتێکم لە بیر چوو بوو ئەوەی کە دایمە و کۆتایی کە مرۆڤەکان و ئاسانن کۆتاییە قەت کۆتایی نییە چونکە لەوانەیە لە پڕێکا لەو شوێنەی کە بیری لێ ناکەیتۆ فریشتەیە ناسک و نازدار بێ لە ئامیازە بگری بۆ ئەوەی لە نەرمونیانیا داوبەزێنی. بەڵێ بەڕاستی فریشتەی نەجاتی من و بەهمەن ئێمەی بە ئاسانی لە باوەشە نەرمەکەی گرت. خواحافیز سپاس جمهورە بۆ ڕیاستەوە زۆر سپاس ئاشکە خۆش ڕزگارمان بوو سپاس بۆ تۆ خوایە گیان. دایکە گیان ئازیزی من دەردت لە گیانم کەوێ پێم بڵێ ئێستا چیتە تۆ بۆچی ئەگری؟ بەدەست خۆم نییە هەموو ئاواتێکم تۆ بووی تۆش ئاوات لێ من هات. چۆنم؟ من کە خەریک بووم وەکو مناڵی ئەو خەڵکە ئەژیام ئەوە ئێوەن کە فێرن عاشقێکی بێدەسەڵاتی فەقیر بگۆڕن بۆ شێتێک. لەسەر خۆ بە باوکت. ناوی باوکم لەلای من نەیەنی ئیتر. تۆ گوێ بگرە باوکت. ئیتر دەربارەی باوکم نامەوێ یەک وشەش ببیستم. دەنگ بەرز نەکەیتەوە. باوکم چی لێهاتووە؟ خەریکە لێی جیابمەوە. لا اله الا الله هەر بابەتی دیزاینەرەکەیە دایکە گیان تۆ تەنها خەیاڵەکەی باوکی من لەو جۆرە کەسانە نییە. من خۆم بەیەکەو ئەوانم بینی وێنەم گرتووە وێنە یەک هەفتەیە وەکو سێبەر بەردەوام بە دوایانەوە بووم سەیری کە دە فەرموو ئەوەتا جوان سەیری کە. ئا ئەوە باوکمە. یەعنی تۆ نە لە سەربازیە ترسی؟ من لەگەڵ دکتۆرێکا ڕاوێژم کرد وتی ئەبێ یەک ساڵ لە نەخۆشخانە بمێنێتەوە تاوەکو لە سەربازیەکەی خۆش بن تۆ تاقەتە بێ ئەو نا؟ باشە تۆ براوەی من کە هەرچی ئەڵێم لەبەر خاتری ئەوەی تۆ وەکو باوکت لێ نەیە ئەوە حاڵە باوکتی تیایە نامەوێ کەسێکی تر بەدبەخت کەی. مرۆڤێکی باش بوو هەموو دڵخۆشیم ئەوەیە ئەگەر ئیش نەکات ئەگەر تەممەڵە ئەگەر هەرچیەکە بەڵام نەجیبە بەڵام ئەو کاتەی تۆ بردوتەتە سەر ئیش ژنێکی تری لەژێر سەرایە. ئەوە مەحاڵە منیش وەکو تۆ بیرمە کردەوە بارحاڵ من بۆەوە هاتوم پێت بڵێم لێی جیابمەوە ئەگەر تۆش ئەتەوێ کەفالەت بکەی من کێشەم نییە ئاوا تۆش سەربازی ناکەیت و ڕزگارتە بێ. جیابنۆ. مەگەر هەر ئەوەت ناویست؟ بۆ مەگەر ئەمە پلانی خۆت نییە؟ ئەگەر نا ناچی ئەو نیگارە بێنیتە ژیانی و چپ چپ قسە بکەن و پێ بکەنن. ئەمبار ئەمبار نەجاتمان بوو لەمبار. ئازیز. ها. ئەمەوێ شتێکت نیشان دەم بەڵام هەوڵدە شۆک نەبی. کوا؟ سەیری ئەم وێنەیە بکە. بابە ئەمە ڕەعنا گیانی خۆمان. ئەوە ڕەعنا گیانی باوکی منە. ئەها کچە دیزاینەرەکە هەبوو وتم ماوەیەکە باوکمی هەڵخەڵەتاندووە. ئەمە بوو. ئۆه. ئەها. ئەو ڕۆژەی ڕێزی خزمەت سەربازیەکەو بیرە. ئۆتێ ئەو کوڕەو چەند جار بینیوە؟ هەر ڕۆژێ بچومایە بۆ بنکەی خزمەت لەوێم بینی. ئەوە هات بۆ لاو یا تۆ ئەچووی بۆ لای؟ ئاشکرایە ئەوە هات بۆ لای من. ساویلکە گومانێ بۆ هیچ تێ نەبرد. نەخێر. گەمژە ئەو لەبەر باوکێ بە دوای تۆوە بوو. ئازیز. باه باه باوەڕ ناکەم لە ژیانما کەبابی وا خۆشم خواردبێ. دەی باشە ئیتر. ماشەڵا لەم پیاوە دەست و پەنجەیەکی ڕەنگینی هەیە شەوان لەم ڕێستورانتە شوێنی هەڵدانی دەرزیەکیش نیە ئەوەندە قەڕەباڵخە. لەگەڵ کەس نا باوکی من تخوا تۆ خەجاڵەت نابی. ئازیز ئازیز لەسەر خۆ بە هاوار مەکە بەسەر ئەو داماوەیە هەرچی ئاگرە لە ناو گۆڕی ئەمەیانایە هەمووی خەتەکە هێی هێی بۆچی ئاڵۆزی دروست ئەکەن خۆ ئێوە پارەتان نەبوو پارەکەش ئەبوایە بە جۆرێک پەیا بکرایە کە کرا بەمەش ئەڵێن بزنس ئەمە شتێکە ئەبێ ئێوە تێبگەن بەڵام خۆ ئێوە کەرن تێناگەن. کوڕینە هێمن بن تکایە بڕۆن بە جوانی دەستەکانتان بشۆن و وەرن بەیەکەوە خواردن بخۆین سەیرکەن کەبابی باوکتە ها خواردنی دەستی زۆر پەیوەندی خۆشە. بە تۆوە نیە دەساوی خۆشە خواردنی خۆشە یان نا تێگەی پەیوەندی بە تۆوە نیە. یەک وشەی تر بڵێن پێستی هەردووکتان لێکەم و بەبێ پێست ئەتان نێرمە دەرەوە چیە؟ دایکتان هاتوون بۆ لاتان و سەری هەردووکتانیان پڕ کردووە؟ مەگەر ئێوە بە ناخێری گیانتان لێخۆشبوونی سەربازیتان ناویست؟ چی بوو؟ تۆ مەگەر نەتوت ڕقم لە بێڕێزی کردنی باوکمە بەرامبەر دایکم ئەبێ زیاتر ڕێزی دایکم بگرێ ئای تۆ مەگەر نەتوت ڕقی دنیام لە باوکمە چی لێ هات؟ لەبەرئەوەی من ڕقم لە باوکمە تۆ ئەبێ بڕۆی ببی بە ژنی. ئەی ئاگات لە قسە کردنت بێ. وسکت بە. سپاس. هەی گەمژە ئاخر من ببم بە ژنی چی؟ تەمەنی لەگەڵ منا گونجێ قیافەی لەگەڵ منا گونجێ چ شتێکی بۆ من گونجاوە پێم بڵێ خەیاڵی بێتام مەکە بابە. هەوڵ مەدە ڕۆڵ بۆ من بگێڕی بابە من وێنەکانم بە چاوی خۆم بینی. ئۆخەی سەیرکە بزانم تۆ هەر بیرەکەیتەوە ئەسڵەن هەر مێشکت تیایە تۆ بیرت کردوەتەوە کێ دایکتی ئاگەدار کردوە گوێ درێژ. بچکۆل. کێ بوو؟ خۆم. بەڕاستی خۆت بووی؟ بەڵێ خۆم خۆ سێبەرەکەشم نا. چووم بۆ هۆڵی وەرزشی و بوومە هاوڕێی و هەموو زانیارییەکم لێ کۆکردەوە. یانی لەگەڵ هەردووکیانا بەرەو پێشەوە چووم. پڕۆژەیەکی کاریم لە بابە گیانە وەرگرت و دواتر دایە گیانیشتم لێ ئاگادار کردەوە. تێگەیشتی؟ بەڕاست؟ ئەی تۆ؟ تۆ چ شتێکت بۆ ئێمە کردووە؟ بەڕاستی بەداخەوەم بۆت. تۆ ئاوا بیرت لە من کردۆتەوە؟ تۆ هەر شایەنی ئەوەی کە. تۆ پێت وت؟ نا، خۆم زانیم. لە لایک و کۆمێنتەکانت کە لەژێر هەموو وێنەکانی هەبوو بینیم. بەدبەخت ئەو ئەکاونتە هی پیاوێکە تۆی هەڵخەڵەتاندووە. ئەوە مەحاڵە. نا مەحاڵ نییە، خۆم زانیاریم لێ وەرگرت. ئیتر پشومشوو نەما. هەردووکتان بڕۆنەوە ماڵی خۆتان. بە باشی بیری لێ بکەنەوە و دواتریش وەرن ئەنجامەکەی بە ئێمە بڵێن. یا لەگەڵ دایە و باوەتان بەیەکەوە بن. یان کارتی سەربازی. من کارەکەی خۆمم زۆر بە باشی ئەنجام داوە و یەک هەڵەشم تیا نەکردووە. بڕیار لای خۆتانە. بە هەردوو شێوازەکەش من پارەکانی خۆم تا کۆتا فلسی وەرەگرم لێتان. هەر هەمووی. ئەمە بێت. بۆ دەرەوە. ئاسانی بڕیارێکی قورس بوو. بەڵام منیش حەزم ئەکرد بیزانیت. باوکت بەو هەموو دەسەڵاتەشەوە ڕۆژێک یە بکوترێ بە زەویە. بۆیە بێ باشتر ئاگادار بی. تێگەشتی مارمی لۆق؟ ڕاستەکەی منیش حەزمەکرد بیزانیت دایکت ئاقڵ بێت و نرخی ئەو باوکە بەڕێزەت بزانێت بە جۆرێک هەم ئەوان عقوبە ئەدران و هەم ئێمەش ئیتر بە جۆرێک لێخۆشبوونی سەربازیمان بۆ دەرەچوو ئیتر ڕێسایەکی دوولایەنە بوو بەڵام. سەربازەکان هەستن! هەستن! تەکبیر! بۆ دەرەوە! هەستن! تەمبەڵینە! هەستن دەی! یەڵا هەمووی! هەمووی بۆ دەرەوە! هەستن! تەمبەڵینە هەستن! لە خەو هەستن! هەستن دەی زوو خۆتان کۆکەنەوە! من ئەڵێم لێرە بڕۆین ئێرە هیچ خۆش نییە. ئای! نەبوایە قسە بکەی! کێ بە تۆ وت قسە بکەی؟ ها؟ کێ ئیجازەی بە تۆ داوە قسە بکەی؟ گەورەم ئەو هیچ شتێکی نەوت ئەوە من بووم. باه باه ئافەرین ڕۆڵی ئەکتەرە گێڕی ها من بەم سەر و ڕیشە سپیەوە گریان گرتمی ئەو ڕیشە چێ داوناوە ساسۆکێ قوربان زەڵە قورت تۆ وەرە پێشەوە گەورەم من هۆرمۆنم تەواو نییە هەڵە وەرێ قسە نەکەی ئێوە ئەو دوانەتان ئەڕۆن تا لای ئەو بورجە پۆساڵەکان دائەکەنن قەیتانەکانی بەیەکەوە گرێ دەن و کەنە ملتان گۆرەوێکانیشتان بۆ دانەگرن و هەتا هەتا گردەکە ئەڕۆن و لەو سەریشەوە بەسەر خوارێ گەڕێنەوە بە پێ بڕۆین نا بە کەر قوربان قوربان هەر ئەو گردەی ئەوێ ئەڵێی بەڵێ ئەوە گرد نییە ئەوە شاخی دەماوەندە نەخێر سەبەلانە ئامادە بە یەک بۆ پێشەوە بڕۆ دوو رسیدن مرغای عشق به هم تو راه بهشت. چرا هنوز خدایا من موندم بی سرنوشت. پایین و بالا کردم، همه راه رو رفتم. کاکە تامێکی ئەو بکە بزانە باش بووە؟ رسیدن مرغای عشق به هم هێشتا جوان نەکوڵاوە کەمێکی ماوە. کەبابەکەی زۆر کەمە مەنوچ. ئازیزم کوڕی خۆم کەمێ وریابە ئەگەر بە دڵ ئیشەکەی خۆت نەکەی دەرت دەکەم ها یاڵا بەسەر بڕۆ چاکی کە فەرمانەکەی بەسەر چاو. نەتبینم. دلدارم بیا هله یارم بیا دلدارم بیا. پایین و بالا کردم، همه راه رو رفتم. به هر کس و ناکسی راز دلم رو گفتم، اینو جواب شنفتم. راز دلم رو گفتم، اینو جواب شنفتم. آره لا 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 لا. باید از تو میخواستم هرچی رو که دل میخواد، کلید قفل دلو. خدای آسمون ها، خدای کهکشون ها، کلید قفل دلا، خدای آسمون ها، خالق آسمون ها، من مهر رو از تو میخوام. تکات لێ ئەکەم فەرموونە ژوورەوە. منو ببر به سمت آمال و آرزوها، خدای آسمون ها، خدای کهکشون ها، کلید قفل دلا، خدای آسمون ها. خۆشحاڵم. سڵاو، پێش ئەوەی تۆ هەرچیەک بڵێی با من قسە بکەم باشە؟ ئەمە کاکە سومبولیە دەرهێنەری دەرەجە یەکەکانی مۆسیقا. هەر ئەمەی کە پێشتر لەبارەیەوە قسەم لەسەر کردبوو. بەڵێ. ئەمشەو هاتووە بۆ ئێرە تا هونەرەکەی تۆ ببینێت. خۆشحاڵم. سپاست دەکەم، هەروەها منیش. گەر نەوتایە لە حەسوودیا تەقیم. نەشوتایە لە ڕوخسارتا دیار بوو. کاک سومبولی ئەمە هێشتا هەر سەربازە. واتە 14 مانگ و یانزە ڕۆژی تری ماوە سەربازییەکەی هێشتا تەواو نەبووە. من لە پۆلیسی ڕێگەپێدان ناسراوم هەیە. هەوڵەدەم قسەیان لەگەڵ بکەم تا بتگوازنەوە ئێرە بۆ ئەوەی هەردوو ئیشەکە بەیەکەوە بەرەو پێش ببەیت. بەڵام خاڵێک زۆر جێی بایەخە. ئەویش ئەوەیە کە تۆ پێویستە گۆرانییەک هەڵبژێری بۆ وتن قەدەغە نەبێ و لەگەڵ دابونەریت بگونجێ. 100% کاک سومبولی، تۆ هێشتا خەزێنەی گۆرانییەکانی ئەمەت گوێ لێ نەبووە. لەگەڵ هەموو بەها مرۆڤایەتییەکانا ئەگونجێ، دژی لادانە. فەرموو دانیشە و گوێ لە گۆرانییەکانی بگرە. ئەها بەڵێ. شنیدم بهر هر دردی دوایی، تو درد تموم دردهایی. ئەمە زۆر باشە. بەڵێ بەڵێ. بر جان هستی، به جان عاشقان خویش مستی. بیا و چهره عشقت عیان کن، مرا مسرور کامت بیکران کن. بیا ساقی بیا پر کن پیاله، بیا این باغ را پر کن ز لاله. بیا و چهره